سڵاو قوتابیانی خۆشەویست لەم ماوەی داهاتوو سێ ڤیدیۆی بەڕێز دکتۆر سەرسام خەلیل شوانی بەڕێوەبەری تۆماری گشتی لە زانکۆی پۆلیتەکنیکی هەولێر سەبارەت بە خوێندنی ئێواران و پۆلیتەکنیک و چەند زانیارییەکی تر بۆ ئەوێ بەڕێز پێشکەش ئەکەین کە بە سوپاسەوە ڤیدیۆکانی بە ئێمە داوە بۆ ئەوەی بڵاوی بکەینەوە، هەرچەندە زانیارییەکان باسی ساڵی 2018 2019 ئەکات، بەڵام گۆڕانکارییەکی زۆر بچووک ڕوویداوە لە ڤیدیۆکانا تا ئێستاکان و لە ڕێنمایەکان، بۆیە بینەری بن شتی زۆر زۆر گرینگی تیایە، مامۆستای بەڕێز زۆر بە وردی بە جوانی باسی پاڕالێل ئێواران و هەروەها خوێندنی سیستمی پۆلیتەکنیکی کردووە، باسی زانکۆی پۆلیتەکنیکی بە شێوەیەکی گشتی کردووە، هیوادارین بینەری ڤیدیۆکان بن تاوەکو بە شێوازێکی جوان لە زانکۆی پۆلیتەکنیک و خوێندنی ئێواران و پاڕالێل هەروەها سیستمی پۆلیتەکنیک تێبگەن، بە هیوای ئەوەی لەو سێ ڤیدیۆیەی کە پێشکەشتان ئەکەین سوودێکی زۆر ببینن. زۆر باشە گەر ئێواران بیتم بیدایەتی دوایە پەڕالێل دوایە پۆلیتەکنیک دوایە پیشەیی لەگەر ئەوانەی دەرچووی پەیمانگەکانیش پەیمانگە تەکنیکەکان مەسەلەن پێنج ساڵەمان هەیە دو ساڵەمان هەیە لە ئەهلیەکان و لە حکومیەکان باسی ئەوانەشەکەین زۆر بینەرانی بەڕێز ئەم کاتتان باش دەرچوانی پۆلی دوانزە بەیانیتان باش دەرچوانی زانکۆ پۆلیتەکنیکەکان ئامادەیە پیشەیەکان ئەم بەرنمەیە تایبەتە بە خواستی ئێوە بۆ وەرگتن لە زانکۆکانی هەرێمی کوردستان چۆن بتوانن درێژە بە خوێندن بدەن چۆن بتوانن ئەو دەرفەتانان بۆ بڕەخسێ هاوشانی هاوڕێیانتان لە زانکۆکان درێژە بە خوێندن بدەن بۆ ئەمە بەستا میوانداری بەڕێز مامۆستا سەرسام خەلیل شوانی بەڕێوبەری تۆماری زانکۆی پۆلیتەکنیکی هەولێر و لە هەمان کاتدا ئەندامی لیژنەی باڵای وەرگرتن دەکەین بۆ ئەوەی وڵامی پرسیارەکانی ئێوە بداتەوە ئەو پرسیارانەی کە لاتان ڕوون نییە چونکە ئێستا وەرزی پێشکەشکردنە بۆ زانکۆ لێرەوە هەوڵ دەدەین ئەو پرسیارانەی کە ئێوە دەیکەن چ بە شێوازێکی ڕاستەخۆ چ ئەوانەی کە پێشتر لە کۆمنتەکانتانە داتان ناوە و لەگەڵ ئەو پرسیارانەی کە لای خۆشمان هەیە و پێویستە دەرچوان بیزانن بۆ پێشکەشکردن لێردا ئاراستەی مامۆستا سەرسامی دەکەین بۆ ئەوی وڵامەکانمان دەستکەوێت و ئێوەش بەرچاوتان ڕوون بێ و بە شێوازێکی تەندروست بتوانن پێشکەشی ئەو بەش و کۆلێج و زانکۆیانەی بکەن کە خواستان لەسەرێ بۆ ئەوەی درێژە بە خوێندن بدەن. مامۆستا سام ئەم کاتت باش. زۆر سپاس هەموو کاتێکتان باش زۆر سپاس کاکە. زۆر سپاس مامۆستا سام دەمانەوێ وەکو ئێمە ئەزانین وەزارەتی خوێندنی باڵا جیاواز لە ساڵانی دیکە بە چەند سیستەمێک دەرچوانی پۆلی دوانزە و ئامادەیە پیشەییەکان و ئەوانەی پەیمانگا تەکنیکەکانیان تەواو کردووە لە زانکانی کوردستان وەرئەگرێ بۆ ئەوەی درێژە بە خوێندن بدەن سەرەتا دەمانەوێت باز لە سیستەمی وەرگرتن بە شێوازی ئێواران بکەین چێن ئەوانەی کە ئەتوانن پێشکەش بکەن بۆ خوێندن لە بەشەکانی ئێوانە کە لە زانکانی هەرێمی کوردستان هەیە بەناوی خوای گەورەی میرەبان زۆر سپاس کاکە من زۆر سپاس بۆ ستافە بەڕێزە بەڕاستی وەکو وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی ئەو ساڵ یعنی بە شێوەیەکی زۆر زۆر باش تەختی ئەلامی کراوە دەستان خۆشبی بۆ ئاشنابوونی ئەو قوتابی خوێنکارانی کە دەیانەوێتن لە کۆلیژ و پەیمانگەکان وەربگیرەوە ئەو ئەنجامدانی پانێڵ و سیمینار و ئەو چاوپێکەوتنە ڕاگەیاندنان دەبێتە فاکتەرێکی گرنگ بۆ ئاشنابوونی قوتابیان خوێندکاران بە ڕێنمایەکان بە مەرجەکان بە بەو ئالیەتی پێشکەشکردن بۆ وەرگرتنیان لە زانکۆ و پەیمانگە تەکنیکەکان کە ساڵانە زۆربەی قوتابیان خوێندکاران تووشی گرفتی پڕکردنەوەی فۆرمی زانکۆلان یاخود فۆرمەکانی بە شێوازەکانی دیکە دەبوونەوە ئەو ساڵ خۆشببختانە وەکو وەزارەتی خوێندنی باڵا توێژینەوەی زانستی وەکو ئەندامی لێژنەی باڵا وەکو هەم وەکو زانکۆ پۆلیتەکنیکی هەولێر بە شێوەیەکی باش هەوڵمان داوە کە ئەو بابەتانە چارەسەر بکەین کە ساڵانە قوتابی تووشی گرفت دەبوو تایبەت بە پرسیاری جەنابتان خوێندنی ئێواران هەر خۆی لە ناوەکەی ڕا دیارە کە بریتیە لەو سیستەمە یاخود لەو خوێندنەی کە لە دەوامی ئێواران دەکرێتن پاش نیوەڕوان لە دوای ئەوەی دەوامی بەیانیان دەست پێ دەکاتن تایبەت بە چەندین مەرج و ڕێنمایی تایبەتیە لەوانە گۆڕانکاری کرابێت تایبەت بە پلانی وەرگرتن لەوانەیە قوتابی خوێندکار پرسی ئایا پلانی وەرگرتن چیە پلانی وەرگرتن بریتیە لەو پلانەی کە. لەلایەن کۆلیژەکان و لەلایەن پەیمانگەکان لە زۆربەی کات لە مانگی پێنجەوە بەرز دەکرێتەوە مافەقەی دەکرێت لە کۆلیژەکان و لە دوایدا بۆ زانکۆکان و لە دوایدا پەسندی وەزارەتی خوێندنی باڵای لەسەر وەردەگیرێت. ئەو ساڵ وەکو لێژنەی باڵای وەرگرتن بڕیار درا کە خوێندنی ئێواران وەکو پار ساڵ نەبێتن چەندین گۆڕانکاری بەسەردا بێ یەک لەوانە لە پلانی وەرگرتن بریتە لە پلانی وەرگرتن پار ساڵ پلانی وەرگرتن فی یەک و نیو دەکرا بۆ نمونە ئەگەر بەشێکی زانستی 100 قوتابی وەرگرت بایە لە بەیانیان ئێواران بۆی هەبووە تا 150 وەربگرێت بەڵام ئەو ساڵ لەبەر quality خوێندن بڕیار درا لەلایەن وەزارەتی خوێندن باڵا و توێژینەوەی زانستی کە هاوشێوەی بەیانیان بۆ نمونە بەشێکی زانستی بۆ نمونە لە زانکۆی دۆریان لە سلێمانیان لە هەولێر ئەگەر بەشێکی زانستی 100 قوتابی وەرگرت لە بەیانیان بۆ هەیە لە ئێوارانش تەنها 100 قوتابی وەرگرێت نابێت لەو پلانە زیاتر بێت خاڵێکی دیکە تایبەتە بە مەرجی تەمەن لەوانە زۆر پرسیار کرابێتن ئەوەی کە لە کۆمێنتەکانیش تەماشامان کرد و سەیرمان کرد تایبەت بە تەمەن تەمەن لە ئێواران ڕەچاو ناکرێت تەنها ئەو قوتابیانەی بۆ ئەوەی زیاتر ینی فەزایەکە فراوانتر بکرێت و خەڵک زیاتر تەقدیم بکاتن تەنها بۆ پەروەردەی وەرزش لەبەر ئەوەی لیاقە بەدەنی و لەبەر ئەو توانای جەستەیی لێهاتووی جەستەیی بۆ ئەوان ڕەچاو کرا کە نابێت لە 30 ساڵ تەمەنی پێشکەشکار زیاتر بێت. ئەم مەرجە لە بەیانیانیش هەیە؟ بەڵێ. تایبەت بە خاڵێکی دیکە مەرجی نمرە ئەمان لە نمرە گۆڕانکاری بەسەردا دێت پێی پسپۆڕیەکان بۆ نمونە پسپۆڕێکی وەکو کۆلیژەکانی زانستە مرۆڤایەتەکان و ئەدەبیەتەکان و پەروەردەیەکان لە لەگەر کۆلیژەکانی ئەوانەی کە پێیان دەگوترێتن ئەو کۆلیژانەی کە بنەڕەتیەکانیش دەگرێتەوە نابێت قوتابی خوێنکار لە 65 کەمتر بێ بۆ ئەوەی بچێتە ناو کێبڕکێ تایبەت بە بۆ ئێواران بەڵێ بۆ زانکۆ بۆ پەیمانگەکان لە 55 بۆ ئەوانە دادەندرێتن کە دەچنە کێبڕکێ تەمان لەوان پرسیار بکرێ ئایا ئەگەر یەکێک 55 بێت چکە ڕۆژانە تووشی حالەتە دەبین ناوی دەردەچێ تەمان بە پێی پلان کە باسمان کرد سیسلەیە بە پێی ئەو ڕزبەندێکا دادنرەوە پلان داندرا هەر بەشێک ئەگەر لە پلانی خۆی زیاتر بوو ناتوانێتن وەربگرێتن و ئەو پلانەش کە دانرا بۆ هەیە قوتابی خوێندکار لە ئێواران لە 55 فۆڕمی زانکۆلاین پڕکاتەوە کەواتە بەس بە مەرج ڕیزبەندی نییە نمرەکان دێتە خوارەوە. بزەبت بەس مەرج نییە ناوەکەی دەربچێ بۆ نمونە نمونەکی حەیوی پار ساڵ ئێمە وەکو زانکۆ پۆلیتەکنیکی هەولێر پەیمانگەی تەکنیکی پزیشکیمان 55 بەرەو سەرەوە قوتابی فۆڕمی وەرگرت بەس لە 73 ڕاوەستا ئێواران لە سلێمانی پۆلیتەکنیکی سلێمانی 81 و ئەوانە ڕاوەستا کەواتە قوتابی بە ئەوەی لە یانی مێشکی خۆی دابنێ کە بە پێی نمرەکان چەندی نمرەی بەرز بێ شانسی وەرگرتنی زیاتر دەبێت. تایبەت بە خاڵێکی دیکە کە ئایا قوتابی وا بیر دەکاتەوە دەوامی ئێواران دەوامی کەمترە یانی زۆربەی کات ئەوە فکرە دەکرێتەوە دەوامی ئێواران بەپێی مەرجەکانی دڵنیایی جۆری پرۆسەی وەرگرتن لە پرۆسەی دڵنیایی جۆری دەبێتن دەوامی بەیانی هاوشێوەی دەوامی ئێوارانیش بە هەمان شێوە بێ یانی ئەگەر هەشت کاژمێر بێتن دەوامی ئێوارانیش دەبێت هەشت کاژمێر بێت لەبەر ئەوەی و ئەوانەی کە مختبەریان هەیە یان تاقیگەیان هەیە لەوانە زیاتر بێتن و تایبەت بە خاڵێک کە زۆربەی کات ئەو پرسیارە دەکرێتەوە تایبەت بۆ ئایا ئەو ساڵ لەبەر چ ئێواران کەم کراتەوە لەبەر چ هەندە بەش دەکرێتەوە هەندە بەش ناکرێتەوە بەشە زانستەکان ئەم ساڵ ئایا پرسیارێکی زۆری تەڵەمان بۆ هاتووە ئایا بەشە زانستیەکان هاوشێوەی ساڵانی پێشتر لە ئێواران ئەمێنێ یاخود ئەو گۆڕانکاریانە چی بەڵێ ئەو گۆڕانکاریانە بەسەرهاتەوە بە پێی بەشەکان دەگۆڕێت و بە پێی بڕیاری وەزارەت کە بەشە زانستەکان دادەخرێتن بەس هەر زانکۆیەک بۆ زان خصوصیەتێکی تایبەتی خۆی ئێمە وەکو زانکۆی پۆلیتەکنیکی هەولێر تەنها دوو بەشی پزیشکیمان لە پەیمانگەی تەکنیکی پزیشکی هەولێر بەشی دەرمانسازی و بەشی پەرستاری دەکرێتەوە. ئێواران ئەمێنێ ئەو دووە؟ ئەوە ئێواران دەمینێ و ئەوەی بەشەکانی دیکە ئیداریەکان دەمینێتن کە قوتابی دەتوانێتن هەم دەرچوانی ئامادەیی زانستی کە بۆ بۆ پەیمانگە پزیشکیەکان پێشکەش بکەن وەروەها بۆ وێژەیەکانیش بە هەمان شێوە دەتوانن بۆ ئەو بەشانەی کە کارگێڕینە پێشکەش بکەن. ئەی بۆ ئەندازەییەکان بۆ نموونە بۆ ئەندازەیەکان تا ئێستاکە هیچ بڕیارێک نەدرایە کە ئایا دەکرێتەوە یان نا وەکو زانکۆی پۆلیتەکنیکی هەولێر ئەمن قسەی دەکەم لەو بابەتەی. وایە ڕەنگە یەکێ لە پرسیارەکانی دەرچوان ئەوە بێ ئایا ئەو بەشانەی کە بۆ نموونە لە ئێواران هەیە چۆن تەڵبە بزانێت لە چ بەشێک کراوەتەوە لە زانکۆی پۆلیتەکنیکی ئێواران لە زانکۆی سەڵاحەدین بۆ نمونە ئێواران یا شوێنێک هەیە تەڵەبە بزانێ؟ کاکە من دەگەڕێم سەر ئەوەی ئالیەتی پێشکەشکردن تەبعەن ئالیەتی پێشکەشکردن وەکو پاسار نییە پار و پێرار وابوو کە قوتابی خوێندکار لە دەوامی ئێواران دەهات فۆرمی وەرگرت پەڕەلێلیش فۆرمی وەردەگرت لە تۆماری زانکۆکان وەریان دەگرت بزەبت بەس خۆشبەختانە ئەو ساڵەکە ئەو بابەتە یەکلایی کرێتەوە هەر چار شێوازەکە ئێواران parallel credit و زانکۆلاین بە ئۆنلاین پێشکەش دەکرێتن و لەو 50 هەڵبژاردنەی کە قوتابی بۆی هەیە تەنها لە یەک شوێن ناوی دێتەوە لەوانەیە لە ئێواران یان لە parallel یان لە زانکۆلاین credit بێتەوە. ئەوە سەر ئەو ڕیزبەندیەی کە دەرچوەکە پڕی ئەکاتەوە بۆ نمونە ئەگە ئێواران لە پێشەکیدانە لەوانەیە بێتەوە بە دەرەجەکەی وەربگیرێت. لەو کاتەیە دابەزین و. گۆڕانکاری هەیە کاتێک بە پێی ڕێنمایەکان نییە بەس ئەوش دەگەڕێتەوە سەر بڕیاری کۆتایی بڕیاری کۆتایی بۆ وەزارەتی خوێندنی باڵایە کە ئەو چ بڕیارێک دەدا ئێمە وەکو تۆمارەکان جێبەجێ دەکەین تایبەت بەو پرسیارەکەی جەنابت کە ئایا ئێواران قوتابی چۆن بۆی ڕوون بێتەوە ئەو بەشە ئێوارانی هەیە ئەم بەشی ئێوارانی نییە دێتن لە زانکۆلاین تەمەشا دەکاتن لە بەشەکانی زانکۆلاین هەیە و پێشکەشکردنەکەش بۆ ئەوانەی کە پێنج ساڵ بەسەر ئێوارانیان بەسەر پۆلی شەشیان تێنەپەڕیە دەتوانن ئۆنلاین تەقدیم بکەن بۆ ئێواران. بەڵێ ئەی ئەوانەی کە بۆ نە زیاتر لە پێنج ساڵە و تەواویان بەڵێ کردووە و دێنە دەیانەوێت لە سەر ئەو ئێواران درێژە بابەتەش بە خوێندن ئەوانەی کە پێنج ساڵ زیاتر بەسەر پۆلی شەشیان تێپەڕیوە دەتوانن بە شێوەی فۆڕم کە بەو شێوازەی کە لە وەزارەتی خوێندنی باڵا بە شێوەی Excel sheet ێک بۆ داڕێژراوە تۆمارەکان داندراوە بەڵێ. ئەوانیش فۆڕمێکی دروست دەکەن یان بە هەر شێوەیەک بێ خۆیان پێیان باش بێ قوتابی وەردەگرن و لە دواییدا بە شێوەیەکی Excel sheet بۆ وەزارەتی خوێندنی باڵا دەنێرن لەوێ دەر یەکلایی دەکرێتەوە تایبەت بەو تایبەتمەندی ئایا چ زانکۆیەک ئێواران دەکاتەوە یان چ زانکۆیەک ئێواران ناکاتەوە هەری کەسە هەر زانکۆیەک تایبەتمەندی خۆی پلانی تایبەتی خۆی هەیە بۆ پێی ئەو پلانێک کە بۆی دانایە جێبەجێ دەکات ڕەنگە ئیستا یەکێ لە پرسیارەکانی ئەوانەی کە خواستیان هەیە لە ئێواران درێژە بە خوێند بدەن کە ئێمە باس دەواکەین ئەوانەی کە بۆ ماوەی پێ ساڵ ئەتوانن ڕێگەی زانکۆڵاینەوە تەقدیم بکەن ڕەنگە password و username یەکێ بێت لە کێشەکانیان چۆن password و username دەست ئەو کەسانە بکەوێت کە پێ ساڵ بەر لە ئێستا خوێندنیان تەواو کردو و بتوانن لە ڕێگەی زانکۆلاینەوە داوا پێشکەش بکەن. دەست خۆش پرسیارێکی زۆر بەجێیە زۆربەی کات تووشی ئەو پرسیارە دەبین تەبان بە شێوەیەک حل کراوە هەم لە ڕێگە وەزارەتی خوێندنی باڵا هەم مەڵبەندی ڕاوێژکاریەکان و لەگەڵ وەزارەتی تەربیە ئەو تەڵەبەی کە user password ی لەبیر دەکاتن دەتوانێتن بڕوانامەی ئامادەیەکەی بێنێتن لەوێن دەر بە کۆدێک بۆ مەڵبەندی ڕاوێژکاریەکان مەڵبەندی ڕاوێژکارەکان یان تۆماری زانکۆکان مەڵبەندی ڕاوێژکاری هەیە تۆماری گشتیەکان زۆربەیان مەڵبەندی ڕاوێژکارەکە لە خۆیتی یانیش ئەمە لە سەرۆکایەتی زانکۆکان هەیە یاخود لە پەیمانگا لە پەیمانگا و کۆلێژەکانیش ئێمە وەکو زانکۆ پۆلیتەکنیکی هەولێر لە سەرۆکایەتی لە بەڕێوەبەرایەتی تۆماری گشتی دامانناوە مەڵبەندی ڕاوێژکاری قوتابیان دەتوانن سەردان بکەن ئەوانەی کە user و password یان لێ یاد چووە یان بزریان کردووە دەتوانن بێن ئێمە بە شێوەی کۆدێک داخل دەبین و user password ەکەیان بۆ دەدۆزینەوە. ئەو password و username ی کە لای ئێوە وەری ئەگرێ ئەتوانێ بۆ نموونە لە زانکۆی پۆلەتەکنیکی هەولێر زانکۆلاین پڕ خوێندنی ئەوانە پڕ نەکاتەوە بەڵکو پێشکەشی زانکۆی زۆر دۆنچکە ئاسایە. یان لە زانکۆی سلێمانی هەر زانکۆیەکی بکات. زۆر زۆر ئاسایە بەپێی ئەو ڕێنمایانەی کە لە ڕێنمایەکان بڵاوکرێتەوە زۆر زۆر ئاساییە دەتوانێت بە ئارەزووی خۆی لە کام زانکۆ بیەتم پێشکەشی بکات. یانی کێشە نییە بۆ تەڵەبەیەک بۆ ئەگەر بێوێ بچێت لە زانکۆی دهۆک یان زانکۆی سۆران یان هەر زانکۆیەکی کە بخوێنێ لە ئێواران بێ password username بەم ئایدە زۆر بێ ئاساییە. کێشە. گرنگە ئەو password ە بۆ password username بۆ داخل بوونە ناو سیستەمەکە ڕاستە بالضبط. پێشکەشکردنەکە وەسێتەوە سەر خواستی سەر خواست و سەر نمرەکە ئایا نمرەکەی لە کام شوێن لە کام زانکۆ وەردەگیرێت. ڕاستە ئەی یەکێ لە پرسیارەکان ئەوەیە کە دەرچوان زۆر پرسیاری لێکەن یان ئەوانەی کە خواستیان هەیە لە ئێواران کری خوێندنە چۆن بزان کری خوێندن لە کوێ دەستیانەکەوێ بۆ ئەوەی کە لەو بەشانەی کە دەیانەوێت تایبەت بە بخوێنن؟ کرێی خوێندن زۆربەی زانکۆیەکان ناردیتیان بۆ وەزارەتی خوێندنی باڵا یان ئەوە تێ لە سیستەمەکە دانراوە یانیش دەتوانێت قوتابی پێش پێشکەشکردنی سەردانی تۆماری گشتی زانکۆکان بکاتن لێوەندەر دەتوانێتن کرێی خوێندن وەربگرێت. پێم وابێ لە ئێواران پرسیارێکی وا نەماوە دواتر ئەگە پرسیاری بەس تەنها پیشەی لەوانە زۆر بپرسن دواتر بڵێ پیشەی ئێواران تەوەرە تەوەرەکان دواتریش تر لەسەر دێنە سەر پرسیاری ئەوەی کە لە page ی وەزارەتەکەمان کراوە دەمانەوێت ئەمجاریان باز لە خوێندن بکەین بە سیستەمی parallel سیستەمی parallel چییە و چ جیاوازیەکی هەیە لەگەڵ خوێندنی بۆ نمونە سیستەم بە credit یان ئێواران یان بە زانکۆلاین. کاک هێمن تایبەت بە سیستەمی parallel ئەو سیستەمەی کە چەند ساڵە تەتبیق دەکرێت بێ جێبەجێ دەکرێت سیستەمی parallel بریتیە لەو سیستەمەی کە بە شێوەیەکی هاوتەریب بە شێوەیەکی مەوازی قوتابی لە بەیانیان وەردەگیرێتن و و چەندین ڕێنمایی هەیە چەندین مەرجی تایبەتی هەیە یەک لەو مەرجانە یاخود لەو مەرجە بنەڕەتەکان چین؟ مەرجە بنەڕەتەکانیش باس دەکەین بیدایەتی لە پلانەکەی باس بکەین پلانەکەی بەپێی بەشەکان گۆڕانکاری بەسەردا دێت بە شێوەیەکی گشتی بەشە پزیشکیەکان ئەوانە لە نابێتن 30% پلانی بەیانیان زیاتر بێت. جیاوازە ساڵانی ڕابردوو زیاد کرا پێم وابێ بەهۆی ئەوەی کە بەڵێ بەڵێ لە کۆلیژە تەکنیکیەکان 40% نابێت زیاتر بێ لەو بەشانەی پەیمانگە تەکنیکیەکان کە ئێوارانیان نییە 50% پلانە لەوانەیە کە ئێوارانیان هەیە 40% لەوانەیە بپرسێت 50% و 40% ئەوە زیاتر ڕوون بکرێتەوە مەبەست لە بۆ نمونە لە بەشێکی پەیمانگە کە ئێوارانی نەبێت 50% پلانی وەرگرتن بۆ parallel دەبی ئەگەر پلانەکەی 100 کورسی بێ 50 لە کورسیەکان بۆ خوێندنی parallel دەبێت بەم شێوە دادەنرێت تایبەت بە مەرجی تەمەن. ئایا مەرجی تەمەن ڕەچاو دەکرێت؟ بەڵێ ڕەچاو دەکرێت بەپێی پسپۆڕیەکان، بۆ نمونە بەشە پزیشکیەکان وەکو پزیشکی ددان، پزیشکی گشتی، پزیشکی دەرمانسازی ئەوانە نابێتن تەمەنی قوتابی لە 35 ساڵ زیاتر بێت. ئەم بۆ پەیمانگا و بۆ کۆلێج؟ نەخێر ئێستا دێنە سەری بەشە پزیشکیەکان مەبەستمە مەجموعەی تۆبی یاخود کۆمەڵەی پزیشکی تایبەت کۆمەڵی پزیشکی کۆمەڵی پزیشکی نەک پەیمانگەکان تایبەت بەو بەشانێک دیکە مەسەلەن بەشێکی وەکو کۆلیژی یاسا و ئەو بابەتانە ئەوانە چ ساڵ بۆی هەیە بەڵام پەروەردەی وەرزش نابێت لە ساڵ زیاتر بێت تایبەت بە نمرە نمرەش بە پێی پسپۆڕەکان گۆڕانکاری بەسەردا دێتن کە نمرەی مەسەلەن بەشە پزیشکیەکان نابێتن لە سی نمرە یانی زیاد کەمتر بێتن بۆ نمونە زیاتر وازح بی داماننا ئەو ساڵەکە 690 لە بەشی دەرمانسازی وەرگیرا لە کۆلیژی پزیشکی زانکۆی سلێمان یان لە زانکۆی دهۆک یان لە هەولێر 690 وەرگیرا ناقص سی دەکەی کەم سی دەکەی 606 ئەگەر قوتابیەک 606 ێ بوو بۆی هەیە بچێتە ناو چێبڕکێ بەس مەرجیە ناوی دەربچێ بە پێی نمرە لە بەرزی لۆ نزمی دێتە خوارێ تا ئەو ڕێژەی سەتا سێ پڕ دەبێتەوە. تا ئەو ڕێژەی پلان پڕ دەبێتەوە بە پێی ئەو سەدا سێ کە دانراوە. بەشێکی دیکە وەکو کۆلێژی یاسای ئەندازیاری 35 نمرە. بۆ نمونە کۆلێژی یاسا لە زانکۆی دهۆک 635 ڕاوەستا ئەتوو ئەگەر قوتابیەک 600 ی هەیە بۆی هەیە بچێتە کێبڕکێ بە پێی ئەو پلانەی دانراوە مەرجی ناوی دەربچێت بەڵام بۆی هەیە بچێتە کێبڕکێ بە پێی بەرزونزمی نمرەکان دێتە خوارێ تایبەت بە نمرە لە پەیمانگا تەکنیکەکان لە پەیمانگە تەکنیکە پزیشکەکان بەشە پزیشکەکان نابێتن قوتابی بۆ ئەوی بچێتە ناو کێبڕکێ لە 6 کەمتری هەبێتن لۆ پەیمانگەکانی دیکە ئەو پەیمانگانەی کە بەشە پزیشکەکان نییە 55 بۆی هەیە بچێتە کێبڕکێ و خاڵێکی دیکە بۆ تەرجیعکردنی دەچێتە پێشبڕکێ بڵێ دەچێتە پێشبڕکێ بەڵام parallel ەکەی چەنە؟ کە ئەچێتە پێش هەر هەمان کۆنمرەی نابێت نەخێر بۆ بەشە پزیشکیەکان لە پەیمانگەکان بزات نابی لە شێست کەمتر بی بەشە پزیشکیەکان بۆ پەیمانگەکانی دیکە بەشەکانی دیکە کارگێڕیەکان و تەکنەلۆجیەکان بۆی هەیە 55 بەرەو سەر بچێتە کێبڕکێ بەڵام بە پێی parallel ەکەی چەنە یانی بۆ نمونە 55 بەرەو سەر بۆی هەیە بچیتن داخلی منافسە بی کێبڕکێ بیتن 55 بەرەو سەرەوە کە نمرە کە نمرەی تەڵەبەی 55 بۆی هەیە پێشکەش بکا. بۆ ئی بەرچاوی دەرچوان ڕوون بێ ئەگەر یەکێک لە دەرچوانی پۆلی دوانزە بەشی زانستی لە بەشی سەیدەلێ دەرمانسازی وەرگیرا بە هەشتا و بۆ نمونە بە پێنج سەد و بەڵێ. 570 وەرگیرا. هاوکێشەکە بەو شێوە نییە کە ئەوەی لە کولیەکان هەیە لە پەیمانگەکان ئەگەر پێشکەشکارێک شەست بەرەو سەری هەبی شەست کۆنمرەکەی شەست بێ دەچێتە کێبڕکێ بە پێی ئەو پلانەی داندراوە پێی کورسەکان دێتە خوارەوە لە بەرزی لۆ نزمی لەوانەیە ئەو شەستە بەس مەرجی پێشکەش کردن بی لەوانەیە لە هەشتا لە 85 ئەوانە نێتە خوارەوە. کەواتە ئەگەر یەکێ بە زانکۆلاین بۆ نمونە چوە بەشی دەرمانسازی بە 85 وەرگیرا بەڵێ. ئەشێ بە parallel بۆ نمونە بە 75 وەرگیرێ؟ بە پێی ئەوەی دان بەڵێ دەتوانێت بچێتە کێبڕکێیەکە لە بەرزی لۆ نزمی لەوانەیە دەرەجەکە لە 75 ڕاوەستێ یان دەرەجەکە لە لەوانەیە بێتە خوارتر لە حەفتای ڕاوەستیتن ئەوە دەگەڕێتەوە سەر ئەو کورسیانە داندراوە و ئەو یعنی بۆچی ئەو خستنە ڕووەیە عەرز و تەڵەبە چەند کورسیمان هەیە و چەند خوێندکار قوتابی داواکاری پێشکەش دەکات. پێشکەشکردنی داواکاریەکانی ئەم سیستەمی parallel چۆنە؟ بە هەمان شێوەی کە وەکو ئێواران باسمان کرد دەچێتن قوتابی خوێندکار نابێ پێنج ساڵ بەسەر نیزامەکە وایە نابێ پێنج ساڵ بەسەر پۆلی شەشی تێپەڕبی ئەگەر پێنج ساڵ پێ تێپەڕبی ناتوانێتن پێشکەش بکە وەکو ئێواران نیە فۆڕم پێشکەش بکرێتن تەنها بە شێوەی ئۆنلاین پێشکەش دەکرێتن لە ڕێ ئەو بەرنامەیە کە بە زانکۆلاین ناسراوە. بۆ پاس دەستکەوتنی password و username بۆ ئەوانەی کە پێنج ساڵیشە ئەتوان بە هەمان دەتوانن شێوەی سەردانی خوێندنی مەڵ ئێواران سەردانی مەڵبەندەکانی ڕاوێژکاری بەڵێ بکەن. بەڵێ دەتوانن سەردانی مەڵبەندی ئەی ڕاوێژکاری بکەن. سەبارەت بە کرێی خوێندنی ئەوانە چۆن ئەویش بزانن ئەوەش ئەو یەکێکە کرێی لە خوێندنەش پرسیارەکان. هەمان شێوەی ئێواران بەڵێ. لە دەبێتن لە سایتی وەزارەتی خوێندنی باڵا بڵاوکرێتەوە ئەگەر نا دەتوانرێت سەردانی مەڵبەندەکانی تۆمارە گشتیەکان بکەن یاخود مەڵبەندە ڕاوێژکاریەکانش لەوێ لەوانە دەست بکەوێتن بە زیاتر تۆمارە گشتیەکان سەرۆکایەتی زانکۆکان دەتوانن بە شێوەکی ڕاستەخۆ لێیان دەربەرە بگرن. پێم وابێ لە وێبسایتی زانکۆکانیش بەشێک بەڵێ خوێندنەکانیان لە داناوە. سایتی زانکۆکانیش بڵاوکرێتەوە بەڵێ. بەڵێ یانی دەرچوو پێش ئەوەی کە بۆ نمونە پێشکەش کرا بۆی بەرچاوی ڕوون بێت لەسەر کۆنمرە لەسەر بەڵێ. کرێی خوێندن باشترە سەردانی وێبسایتی وێبسایتەکان بەڵێ. بکات بۆی دڵنیا بێت دواتر چوار زیاتر کە ناوی ئاشنا دەرچوو دەبێتن بە هەموو شتەکان بە هەموو وردەکاریەکان. بەشەکان و بە هەموو وردەکاریەکان کە بڵاوکرێتەوە. ڕاستەکەی. مامۆستا سەرسام ئێمە دەمانەوێت ئەمجاریان باس لە تەوەرێکیکە بکەین کە تایبەتە بە وەرگرتن وەکو ئەزانی زانکۆ پۆلەتەکنیکان سیستەمێکی تایبەتیان هەیە بۆ وەرگرتن بە تایبەتی ئەوانەی کە پەیمانگایان تەواو کرد دەکرێت بزانین ئاشنامان بکەی بەو زۆر پرسیار لەو بارە دەکرێت زانکۆ پۆلیتەکنیکیەکان چین؟ زانکۆ پۆلیتەکنیکیەکان درێژکراوەی ئەو دەستەیەنە کە پێشتر لە دەستەی خوێندنی تەکنیکی هەولێر و سلێمانی هەبوو لە ساڵی 2012 سێ زانکۆی پۆلیتەکنیکی بە فەرمانی ئەنجومەنی وەزیران دەرچوو و بەپێی یاداشتی زانکۆکان تەبعەن ئەو زانکۆیان لە 2012 دروست بوون لە زانکۆیەکی پۆلیتەکنیکی لە هەولێر لە سلێمانی لە دهۆک هەر سێ زانکۆ پۆلیتەکنیکیەکە بڕوانامەی بەکەلۆریۆس بڕوانامەی دبلۆم دبلۆمی تەکنیکی دەدەن تایبەت بەوەی ئەو سیستەمە چییە؟ سیستەمی پۆلیتەکنیک هەر لە ناوکە ڕێدارە ئەو دەرچوانەی پەیمانگەکان ئەوانەی کە نمرەیان باشە 50% پلان بۆ ئەوانە و 50% مەسەلەن لە کۆلێژە تەکنیکیەکان ئێستا چەندین بەپێی پسپۆڕی هەیە وەکو هەولێر کۆلیژی تەکنیکی ئەندازیارەکانمان هەیە پسپۆر ئەندازیارەکان کە چار بەش لە خۆ دەگرێت کۆلیژی تەکنیکی شیکاریەکانمان هەیە کە دوو بەش لە خۆی دەگری کە کۆلیژی تەکنیکی تەندروستی پێ دەگوترێت شیکاری نەخۆشی و چارەسەری سروشتی لە خۆی دەگری کۆلیژی تەکنیکی کارگێڕیمان هەیە بە هەمان شێوە سێ بەش لە خۆ دەگری کەواتە کۆلیژە تەکنیکیەکان بەپێی پسپۆرەکان دابەشکراوە و دەرچوانی پەیمانگەکان دەتوانن داواکاری پێشکەش بکەن بۆ وەرگرتنیان لە پلانیش بە هەمان شێوە 50% پلانی هەر کۆلیژێکی تەکنیکی بۆ دەرچوانی ئامادەی دانراوە بەپێی ئەو مەرجانەی کە ڕوونکراوەتەوە و 50% بۆ دەرچوانی پەیمانگە تەکنیکیەکان بۆ ئەم ساڵی خوێندن. هەتا چۆن ئەتوانن پێشکەش کەن دەرچوانی پەیمانگاکان بۆ نمونە؟ دەرچوانی پەیمانگە تەکنیکیەکان لە ڕێگەی تا چەند ئەتوانن بەڵێ دێن باسیان دەکەین بەپێی پسپۆڕی گۆڕانکاری بەسەردا دێ شێوازی پێشکەشکردنیان بە شێوەیەکی ئۆنلاین بوو هەر سێ زانکۆی پۆلیتەکنیکی لە ڕێگەی سایتی تایبەتی خۆیان و لینکێکیان دانابوو دەتوانی ئەو پێشکەشکارەی ئێستاش هەیە بۆ نمونە؟ لە دەی هەشتەوە دەست پێکراوە تاکو سی هەشت ساڵانە گۆڕانکاری بەسەر ڕێنمایەکاندا بۆ زیاتر قوتابی خوێندکار ئاشنا بێتن بەو بابەتە دەتوان سەردانی سایتی زانکۆکان بکەن و لە سایتی وەزارەتیش ڕێنمایەکان بڵاوکرێتەوە بۆ ئەم ساڵی خوێندن لە دە هەشتەوە تا 38 پێشکەشکردن بە ئۆنلاین بوو لە دواییدا ناوەکان بە شێوەی Excel sheet بەرز کرا بۆ وەزارەتی خوێندنی باڵا بۆ ئەوەی بخرێتە ناو زانکۆلاین و لێم نەتیجەکان ڕابگەندرێت تایبەت بە نمرە گۆڕانکاری بەسەردا دێتن بۆ نمونە بەشە کارگێڕیەکان قوتابی ئەگەر دەرچووی پەیمانگەیەکی تەکنیکی بێتن و بێتن لە بەشێکی کارگێڕی پێشکەش بکاتن نابێت کۆنمرەی پەیمانگەی لە شەست کەمتر بێت بۆی بچێتە ناو پێشبڕکێ. کەواتە نمرەی پەیمانگا پێوەرە نەک نمرەی ئامادەیی. بەڵێ. دێنە سەرەویش. سیستەمی پۆلیتەکنیک تایبەتە بە دەرچوانی پەیمانگەکان و ئەگەر بیوێتن تەقدیم یاخود پێشکەشی کۆلیژێکی تەکنیکی تەندروستی بکاتن نابێت لە 65 کەمتر بێ و بۆ ئەوانەی ئەندازیارەکان نابێت لە 70 کەمتر بێ تایبەت بە پرسیاری جەنابت ئەوە سیستەمی پۆلیتەکنیک ئایا دەرچووی پەیمانگە ناوێت پێشکەش سیستەمی پۆلیتەکنیک بکە دەوێت بچێتە زانکۆیەکی نۆرمال بۆ نمونە دەرچووی بەشی کارگێڕی یاسای دەوێت بچێتە بەشی یاسا دەچێت لێوەندە داواکاری پێشکەش دەکات بۆ ئەوەی وەربگیرێتن بەپێی ئەو مەرج ڕێنمایانی کە لێوەندەر بڵاوکرێتەوە بۆ نمونە کە 20% پلان بۆ دەرچوانی پەیمانگەکان دادەنرێت نابێت لە 60 کەمتری هەبێت ئەگەر لە 60 کەمتری هەبوو دەتوانێت بە نمرەی ئامادەی داواکاری پێشکەش بکات. کەواتە بۆی بەرچاوەکە بەچاوی دەرچوان ڕوون بێ ئەگە یەکێک دەرچووی پەیمانگا تەکنیکەکان بێ ئەگەر بێت پێشکەشی زانکۆ پۆلیتەکنیکەکان بکە نمرەی پەیمانکەی بۆ هەژمارەکرێ بەڵام ئەگەر بێت پێشکەشی زانکۆ ئاسایەکان مەبەستمان دوو option ی هەیە. زانکۆ و ئەوانە بەڵێ. بە نمرەی دوانزەی ئامادەیی. بۆی هەیە بە نمرەی پەیمانگەشت پێشکەش بکە ئەگەر پسپۆڕێکەی هەبێ. ئەگەر پسپۆڕەکەی هەبێ. وە ئەگەر نمرەشی لە 60 کەمتر نەبێ بۆی بچێتە پێشبڕکی. وە ئەگەر ئەو حالەتە نەبوو دەتوانێت بە کۆنمرەی ئامادەیی پێشکەش بکاتن. خاڵێکی دیکە بۆ ئەوی لە یادمان نەچێتن دەرچوانی پەیمانگە تەکنیکیەکان option ی دیکەشیان هەیە. بۆ نمونە ئەگەر بەش لەسەر ئاستی بەشە پزیشکیەکان یەکەمی لەسەر ئاستی پارێزگا دەچێتەوە کۆلیژی پزیشکی. یەکەم لەسەر ئاستی کۆلیژی تەکنیکی تەندروستی بەشی شیکاری نەخۆشیەکان قۆناغی یەکەم کە دەچێت لە قۆناغی دووەم کە پێ دەگوترێت لە کۆلیژە کۆنمرە نزمەکان بۆ کۆنمرە بەرزەکان بە هەمان شێوە دەچێتە کۆلیژی پزیشکی یان طب عام پێ دەگوترێتن یعنی ئەو با بڵێن ئەو ئیمتیازاتە بۆ پەیمانگە تەکنیکیەکان هەیە. خاڵێکی دیکە هەر لەسەر سیستەمی پۆلیتەکنیک کە زۆر لێمان دەپرسرێ ئایا سیستەمی پۆلیتەکنیک پەیمانگە ئەهلیەکانیش وەردەگرێ بۆ ساڵ خۆشببختانە لە کۆبوونەوەی ئەو کۆبوونەوەی کە ساڵانە دەکرێتن بە سەرپشت وەزارەتی خوێندنی باڵا و و نوێنەرایەتی هەرسێ زانکۆ پۆلیتەکنیکەکە بڕیاردرا پێنج کورسی لە هەر بەشێکی زانستی لە کۆلیژەکان بۆ پەیمانگە تەکنیکی ئەهلیەکان دابنرێتن بۆ ئەوەی زیاتر پەرە بدەن بە خوێندنەکانیان و لەوانە پرسیاری دیکەش بکرێت ئایا ئەوانەی دەرچوو پێ ساڵینە بۆیان هەیە پێشکەش بکەن بۆ زانکۆ پۆلیتەکنیکەکان بڵێ بە تایبەتی دەرچوانی بەشی کۆمپیوتەر لە پەیمانگە حکومی و ئەهلیەکان بۆیان هەیە پێشکەش بکەن بۆ نمونە. ئەو ساڵی خوێندن دانرا یەکەم لە یەکەم و دووەم و سێیەم لە ئاستی هەرێم لە پەیمانگە پێنج ساڵیەکان ئەوانەی کە سەر بە وەزارەتی پەروەردەنە لە قۆناغی لە یەکەم لە تایبەتی و لە حکومیەکان. دێنە سەرەوەی بەس ئەوەی کە حکومیەکانە یەکەم و دووەم و سێیەم لەسەر ئاستی هەرێم لە کۆلیژی تەکنیکی ئەندازیاری بەشی سیستەمی زانیاری وەردەگیرێت و یەکەم دووەم سێیەم لەسەر ئاستی پارێزگا بۆ نمونە لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی ئەو پەیمانگە حکومیە هەیە لە سلێمانی وەردەگیرێت دهۆک لە دهۆک وەردەگیرێت ئاکری لە ئاکری وەردەگیرێت و نابێت لە 85 کەمتر بی ئەگە 85 کەمتر بی لەسەر ئاستی بۆ نمونە هەولێر لە کۆلیژی زانست لە بەشی کۆمپیوتەر وەردەگیرێتن تایبەت بە پرسیاری بەڕێزتان ئەوانەی کە حکومی نینە ئەوان چیان بۆ دەکرێت ئەوانی حکومیش نینە سێ کورسیان بۆ دابین کراوە لە هەر سێ زانکۆ پۆلیتەکنیکی نابێت لە 80 کەمتر بێت بۆ بچنە ناو کێبڕکێ کە دەچنە ناو کێبڕکێش بە پێی نمرە ناوەکانیان دەردەچێت ئەوە تایبەت بە وەرگرتنی دەرچوانی پەیمانگە پەیمانگە کۆمپیوتەری پێنج ساڵی لە زانکۆ پۆلیتەکنیکیەکان. ئیستا یەکێ ڕەنگە یەکێ لە دەرچوان کە بینەرمان بێ پرسیاری ئەوە بکات کە پەیمانگای تەواو کردووە بەڵام دەیەوێ بە ستەمی parallel لە زانکانە داوا پێشکەش بکە ئایا مامەڵەکە لەگەڵ کۆنمرەی شەش ئەکرێ یاخود ئەوەی پەیمانگاکەی؟ بۆی هەیە ئەگەر پێنج ساڵ بەسەر پۆلی شەشی تێنەپەڕێتن پێشکەش بکا بە پۆلی شەش و ئەگەر پێنج ساڵی بەسەر تێپەڕێ بە پەیمانگای دەیتوانێت پێشکەش بکات و ئەوانەی کە دەرچوانی پەیمانگەنە وەکو باسمان کرد لە مانگی هەشت لە دەی هەشت تا 38 بۆیان هەیە بۆ پێشکەش بکەن یەکەم و دووەم و سێیەم دەرچوانی ئەو ساڵ لەسەر ئاستی پەیمانگە تەکنیکیەکان بە پێی پسپۆڕیان لە کۆلیژەکان وەردەگیرێن ئەگەر 80 بەرەو سەریوان هەبێ بێ parallel ە ئەگەر 80 بەرەو خواران هەبێ بە parallel ە بە parallel ە بەڵێ بەڵێ وەک ئەزانین ئەمانەی کە پەیمانگاکانیان تەواو کردووە پرسیاری ئەوە ئەکەن کە زۆر جار کاتێک کە لە زانکۆ وەرەگیرێنەوە ئایا چۆن مامەڵیان لەگەڵاکرێ بۆ نمونە دەرچوێکی بەشی میدیا وەرگین کە دوو ساڵی تەواو کردووە لە پەیمانگایە کاتێک کە ئەچێتە کۆلێژی تەکنیکی میدیا دیسان لە قۆناغی یەکەمەوە دەست پێکات یاخود لە قۆناغەکانی دیکەوە ئەمە بۆ بەشەکانی دیکەش هەمان پرسیار بۆ هەموو بەشەکانی دیکە دوو ساڵی ڕابردوو ئەوانە لە پێشتر لە پێشتردا ئەوانە لە پۆلی دوو دادەنیشتن و ئەوانەی کە مەسەلەن ئەو بەشانەی دەرسەکانیان یاخود وانەکانی لێک نزیک بوو ئەوانە دەچن و دوو دادەنیشتن هەندێکیان هەبوو دەرسەکانیان سەربار دەکرا لە قۆناغی یەک دادەنیشتن یان هەبوو لە قۆناغی دوو دادەنیشت لەگەڵ ئەو دەرسانەی قۆناغی یەکەم لەگەل خۆی دەبرد بەس لە دوای لە پار ساڵەوە بڕیار درایە کە ئەوانە بە هەموو شێوەیەک لە قۆناغی یەک دادەنیشن لەبەر ئەوەی ئەو سیستەمە وایان پێ باش بوو کە لیزنە باڵاکە کە لە قۆناغی یەک دابنیشن و و ئەو مادانێک کە وەریش دەگرن دویان دەبێت و دووبارە و بە شێوەیەکی باشتر وەری دەگرنەوە کە لەوەی کە وەریان گرتووە. ڕاست ئەی ئەگەر ئاگادار بی ئەو ڕیفۆرمەی کە لە بواری خوێندنی تەکنیکییا کرا ئێستا کۆلێژ و پەیمانگاکانی بۆ نمونە هاوشێوەی کە خرێن بە هەمان شێوە دیسان یەکێکە لە بۆ نمونە بەشی ڕاگەیان ئەگەر هەر بە نمونە بێنینەوە قۆناغی یەک و دوو تەواوکە دواتر ئەچێتە سێ ئەتوانێت درێژەی پێ بدا یاخود بەڵێ بە پێی ئەوەی ڕیفۆرم هەیە هەتا ئێستا نەگەیشتن ینی خاڵی کۆتایی با بڵێن خاڵی کۆتایی کە ڕابگرێت و ئالیاتەکە بە شێوەکان وردەکاری هێشتا ماوە بەس ئەو شێوازەی هەیە کە لە یەک و دوو لە چارێکی یەکەم یەکەم دەبێتن بۆ هەیە بچێتە کۆلیژەکان درێژە بە خوێندنی خۆی بداتن لەو کاتێدا پەیمانگەکان بە شێوەی پەیمانگە نامێنێت دەچێت لە سێ و چوار دەخوێنێتن ئەوەی دەوێتنیش لە یەک و دوو کۆتایی بە خوێندنی خۆی بێنێتن بڕوانامەی دیبلۆم وەردەگری ئەوی دیکە بڕوانامەی بەکالۆریۆس وەردەگری لەبەر هەندێک زانکۆ پۆلیتەکنیکەکان هەردوو بڕوانامە دەدەن بڕوانامەی دیبلۆم و بڕوانامەی بەکالۆریۆس. ڕاست جا بەر لەوەی پرسیاری بینەران بکەین دەمەوێت باس لە دەرچوانی ئامادەی پیشەکانیش بکەین چونکە ڕەنگە ئەوانیش کە ئێستا خوێندنیان تەواو کردووە کۆمەڵی پرسیاریان هەبێت لە کۆمەڵی چاوەڕوانیان بن ئەوان چۆن داواکاری پێشکەشکەن بۆ وەرگتن لە زانکانی هەرێمی کوردستان دەرچوانی ئامادە پیشەکان لە سەرتادا خوێنی پیشەیە کە گرنگێکی زۆریە زۆربەی وڵاتە ئەوروپیەکان ئیتمامەکی گرنگ بە ئامادە پیشەکان دەن لەبەر ئەوەی ئەوان دەستی کارن بەڕاستی لە کوردستان وەکو پێویست گرنگیان پێنەدراوە بۆیە ئەو بڕیارەی کە هەیە لە زانکۆ پۆلیتەکنیکەکان ئەو ڕیفۆرمە هەیە زیاتر گرنگی پێیان بدرێت بۆ نمونە وڵاتێکی وەکو ئەڵمانیا باوەگرێن وڵاتی وڵاتانی یەکێتی ئەوروپا 70% خوێندن ئەو قوتابیانە کە دانەوێت بخوێنن دەچنە ئامادەی پیشەیەکان میهنیەکان دەخوێنن سەدا سیان دەچێتە زانکۆکان لەبەر ئەوەی زیاتر ئیش دەبینەوە زیاتر ئەوانە حەرەفینە و دەتوانن. پەرە بە خۆیان بە تواناکانی خۆیان بدەن لە هەمان کاتیشدا ئیش دەدۆزنەوە تایبەت بە ئامادە پیشەیەکان چەند مەرجێکی هەیە لەو مەرجانەی کە دانرایە یەکەم دەرچووی لەسەر ئاستی پارێزگە لەو ساڵ بەپێی پسپۆری خۆی ئەگەر 80 بەرەو سەری هەبوو لە کۆلیژی هاوتا وەردەگیرێت بەپێی پسپۆری. ئەگەر ژمارەیان چەند دەرچووش بێ؟ بەپێی یەکەم لەسەر ئاستی پارێزگا یەکەم لەسەر ئاستی پارێزگا یەکەم و دووەم و سێیەم بۆیان هەیە 80 بەرەو سەری لە کۆلیژە تەکنیکیەکان وەردەگیرێن ئەگەر کەمتر بوو لەو هەشتایە کەمتر بوو بۆ نمونە 75 بوو لەو کاتە دەچتە سیستەمی پاڕالێل. خاڵێکی دیکە کە لەوانەیە بپرسرێ ئایا ئەدی ئەوەی حەفتای هەیە حەفتای هەبێت دەچێتە پەیمانگە تەکنیکیەکان بە پێی پسپۆڕی حەفتا کەمتر هەبوو دەچێتە پەڕەلێل شێوازی دابەشکردنی فۆرم و ئەو شتانە لەوانە باس بکرێتن بۆ دەرچوانی ئامادە پیشەیەکان بە ئۆنلاین نییە دەرچوانی ئامادە پیشەیەکان بەپێی ئەوەی کە وەزارەتی خوێندنی باڵا ڕێکاری بۆ داناوە دەنێردرێتن بۆ بەڕێوەبەرایەتە گشتیەکان ئەو فۆرمە ئەو sheet ەی هەیە لە بەڕێوەبەرایەتی پەروەردەکان بەڵێ بەڵێ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی ئەوانەی تایبەت بن بە دەرچوانی ئامادە پیشەیەکان و ئەوانش دەنێرن بۆ دەرچوانی ئامادە پیشەیەکان فۆرمەکان بەپێی ئەو ڕێنمایانەی کە لەبەر دەستە پڕ دەکرێتەوە لە دواییدا بۆ وەزارەتی خوێندنی باڵا دەنێری بەڵام ئەوانەی دەیانەوێت بە سیستەمی پەڕەلێل گرنگی بە خوێندنیان بدەن و تەواوی خوێندنی خۆیان تەواو بکەن لە پەیمانگەکان لە لەوانەی کە پسپۆری خۆیان هەیە بەڵێ لۆیان هەیە بە پەڕەلێل و ئێواران سەردانی زانکۆ پۆلیتەکنیکیەکان بکەن یان سەردانی ئەوانە بکەن ئەو کۆلیژانە کە بەپێی پسپۆری خۆیانە خاڵێکی دیکە لەوانە پرسێتن بۆ وەرگرتنی password و username ە سەردانی بکەن یان نەخێر بۆ وەرگرتنی فۆرمە فۆرم پڕ دەکەنەوە لە ئێستا ئەتوانن بەڵێ ڕاستەخۆ ئێستا کە ئەمە وەکو زانکۆی پۆلیتەکنیکی هەولێر لە یەکشەمەوە دەستمان پێکردووە فۆرمەکان دەتوانن بێن وەربگرن. هەر سێ زانکۆکە بە هەمان شێوە بە هەمان شێوە بەڵێ دەتوانن فۆرمەکان. ناتوانن لە زانکۆ ئاساییەکان بۆ نمونە داوا بۆیان هەیە ئەگەر پسپۆڕەکەیان وەربگیرێتن یاخود ئەو ڕێنمایە کە وردەکاری زیاتری هەیە دەتوانن لە زانکۆ بەس نۆرماڵەکانیش ئەگەر دەرفەتەکانیان زیاتر لە زیاتر بۆ پۆلیتەکنیکیەکانە دەتوانن بێن فۆرم وەربگرن و گرنگی بە خوێندنی خۆیان بدەن و خوێندنی خۆیان لەو زانکۆکان تەواو بکەن تایبەت بە خاڵێکی دیکە تایبەت بە دەرچوانی ئامادەیی مامانی تەبعەن ئەوانیش بۆیان هەیە بێن لە ئامادەی مامانی درێژە بە خوێندنی خۆیان بدەن لە زانکۆی پۆلیتەکنیکی هەولێر لە سلێمانی لە دواک لە بەشەکانی ئافرەتان و لەدایکبوون یاخود ژنان و منداڵبوون لە سلێمانی. ڕاستە ئەمە لە دەرچوانی مامانی ئەتوانن داوا پێشکەش بکەن بە شێوازی پاراڵێل یان هەر شێوازێکی بۆیان هەیە بەڵێ. لە زانکۆی هەولێری پزیشکی بۆ نمونە بەشی مامانی هەیە؟ ئەوەی کە تایبەت بێتن بە پەیمانگەکان دەرچوانی ئامادەی مامانی بۆیان هەیە لە پەیمانگەکان درێژە بە خوێندن بدەن ئەوی تایبەت بێ بە دەرچوانی ئامادەی مامانی لە پەیمانگەکان ئەگەر یەکەمەکان بن ئەوان دەچنە بەشی پەرستاری لە زانکۆی هەولێری پزیشکی و لەو بەشەکانی دیکە. زۆر باشە ئینجا دەمەوێت پرسیاری بینەران بکەم دیارە کۆمەڵی پرسیارمان بۆ هاتووە. تارا خۆشناو پرسیاری کردو ئەڵێ دەرچوانی پەیمانگا ئەگەر تەمەنیان گەورە بێت دەتوانن بەردەوام بن لە خوێندن بۆ تەواوکردنی کۆلێژ ئایا پێوەر دانراوە بۆ تەمەن وەکو باسمان بەڵێ پێوەری تەمەن بۆ ئەو ساڵەکە چل ساڵ دانراوە کە نابێتن لە یەکی یەکی 1970 ەوە کە ئەوەی تەمەشای سیستەمی پۆلیتەکنیکە بۆی دەردەکەوێت ئەگەر چل ساڵ زیاتر بێت بۆی نییە پێشکەش بکاتن بە شێوەی پەڕەلێل بۆ کە ڕێنمایی داندراوە بۆ زانکۆ پۆلیتەکنیکەکان. ڕاست هونەر شوانی پرسیارێکی کردو ئەڵێ یانی ئەگەر 80 کەمتر هەبێ لە دەرمانسازی وەرگرتنی پاراڵی شەهادەی بۆ تعدیل دەکرێ تێناگەم پرسیارەکەی تۆ. ئەگەر مەبەستی ئەوە بێتن لە بەشی دەرمانسازی لە پەیمانگە تەواوی کردبێتن بۆی هەیە پێشکەشی بکاتن ناوی بچێتە چێبڕکێ لە زانکۆ پۆلیتەکنیکەکان لە بەشی تەکنیکی تەندروستی وەربگیرێتن کە بەشەکەش بریتە لە شکاری نەخۆشیەکان کۆلیژی تەکنیکی تەندروستی بەشی شکاری نەخۆشیەکان دەتوان لێوەندەر درێژە بە خوێندنی خۆی بدا و ئەگەر بیەوێتن بڕوانامەکەی وەربگرێتەوە و درێژە بە خوێندن نەدا و پێشکەش نەکاتن زۆر ئاسایە دەتوانێت بڕوانامەکەی وەربگرێتەوە درێژە بە خوێندن نەدا. ڕاست خەبات شێخ عوسمان پرسیوێتی بۆ دەرچوانی پەیمانگا تەکنیکەکان ئێستا دەتوانن تەقدیمی ئێواران بکەن؟ مەبەستی دەرچوانی پەیمانگە تەکنیکەکە ئێمە وەکو زانکۆ پۆلیتەکنیکی هەولێر بەڵێ وەکو زانکۆ پۆلیتەکنیکی ئێواران دەرچوانی پەیمانگە تەکنیکەکان ئێمە کۆلیژە تەکنیکەکان تا ئێستا دقی قسەی لێ دەکەنەوە تا ئێستاکە کۆلیژەکانمان نەکراوەتەوە لە دەوامی ئێواران بەپێی ئەو بڕیارە کە لە وەزارەتی خوێندنی باڵا دەبێتن بەشەکانی ئێواران کەم بکرێتەوە. ڕاست ئەتوانی بۆ نەتەق پێشکەشی زانکۆیەکی کە بکا بە ئێواران؟ بۆی هەیە بە ئەگەر پسپۆرەکەی هەبێ ئەگەر پسپۆرەکەشی نەبێت دەتوانێت سەردانی زانکۆیەکە بکە ئەگەر پسپۆرەکەی هەبێ زۆر باش ئەگەر نەش بێتن دەتوانێت بە بڕوانامەی ئامادەی درێژە بە خوێندی خۆی بدا کە ئەوەی باسمان کرد. ژیار حەمید دەڵێ نرخی خوێندنی parallel داشکاندنی بۆ کراوە؟ تایبەت بە زانکۆی خۆمان زانکۆی پۆلیتەکنیکی هەولێر لە بڕیاری ئەنجومەنی زانکۆ بڕیار دراوە و بەپێی بەشەکان گۆڕانکاری بەسەردا دێ بەس ناتوانم لێ ئێستا ڕابگرم ئایا تا چەند داشکان کراوە داشکان نەکراوە وەکو پار ساڵە وەکو پار ساڵ نییە ئەوە بۆ بڕیاری ئەنجومەنی زانکۆ دەگەڕێتەوە. ڕێناس حاجی ئەڵێ بۆ parallel مەرجە 50 بەش پڕکەیتەوە یان تەنها ئەو بەشەی کە خۆت ئارەزووی دەکەیت؟ تایبەت بە ئەوەی کە ستەمی ئۆنلاینەکە بە ئۆنلاینەکە بە هەر چوار شێوازەکە هەم ئێوارە هەم parallel credit زانکۆلاین نابێتن لە 50 هەڵبژاردە کەمتر نەبێ ینی بەپێی ئەوەی کە لە سایت و زانکۆلاین بڵاو کرێتەوە دەبێت بەو شێوە بێت. ئەتوانێ ئەم بۆ نمونە parallel ەکە بکاتە هەڵبژاردە یەکەم و ئەوانی کەش بەڵێ بەڵێ. ڕاست. ژیار حەمید پرسیارەکەی دووبارەیە ئەڵێ ئایا نرخ خوێندن داشکانی بۆ کراوە؟ ڤالان عەلی ئەڵێ ماوەی پڕکردنەوەی فۆڕم بۆ دەرچوانی خولی دووەم درێژ دەکرێتەوە؟ ئەوە تایبەتە بە ناوەندی وەرگرتن ناتام ئەو بڕیارە تا ئێستا هیچ جۆرە بڕیارێکی لەو شێوەیە نییە بەڵکو دەرچوانی خولی دووەمیش هاوشێی دەرچوانی خولی یەکەم دەبێت لە ئێستاوە فۆڕمی پێشکەشکردن پڕ بکەنەوە. ئازاد حەمید دەڵێ دەرچووی پەیمانگا تەکنیکان چۆن دەتوانن بخوێنەوە لە زانکۆی ئێواران و بەیانیان؟ وەکو باسمان کرد ئەگەر دەرێت دووبارە دەکەینەوە. هەر بە کورتی هەر بە کورتی تایبەت بە ئێواران پار ساڵ ئێوارانمان هەبوو دەرچوانی پەیمانگەکان بۆیان هەبوو کە شەست بەرەو سەران هەبوو بهاتبانەوە کێبڕکێ و ناویان دەربچووبایە بەڵام بۆ ئەم ساڵی خوێندن ئێواران لە زانکۆی پۆلیتەکنیکی هەولێر وەکو زانکۆی پۆلیتەکنیکی هەولێر ناکرێتەوە لە ئێواران تا ئەو لەحزەی کە قسە لێ دەکەین تایبەت بە بەیانیانیش بە parallel بەڵێ تایبەت بە parallel یش نەخێر هەر سێ زانکۆ وەکو یەکە تایبەت بە بەڵێ لە شێوازی پێشکەشکردن تایبەت بە parallel یش دەی هەشت پێشکەشکردن بە هەتا 38 بە پێی ئەو ڕێنمایانەی لە وەزارەتی خوێندنی باڵا پەسند کرابوو لە سایتی زانکۆکان بڵاو کرابووە لە ڕێگەی ئۆنلاینەوە بە پێی پسپۆڕیەکان گۆڕانکاری بەسەردا دەهات. سۆزان دەروێش دەڵێ، ئایا دەبێت 50 بەش پڕ بکەیتەوە ئەگەر کەمتر بێت فۆرمەکە دەوەستێت یاخود سەیر ناکرێت؟ هەر وەکو باسم کرد بە پێی ڕێنمایەکان نابێت لە 50 بەش کەمتر بێت. دیسان عومەر پرسیاری کردووە دەڵێ، ئایا ماوەی کاراکردنی فۆرمی پێشکەشکردن درێژ ئەکرێتەوە؟ تا ئێستا هیچ بڕیارێکی لەو شێوەیە نییە. ڤالا عەلی ئەڵێ، لە سیستەمی parallel و ئێواران جیاوازی لە نێوان دەرچوانی خولی یەکوم و دووەم دەکرێت، واتا بڕیاری سەدا نزیکەی 70 بۆ سەدا 30 بۆ دوو ستەمەش پەیڕەو دەکرێت؟ ئەوە دەگەڕێتەوە سەر ئەو بەس پێشکەشکردن پەیوەندی بە بەڵێ زانکۆلاینەوە هەیە، پێم بەڵێ وابێ پەیوەندی بە parallel بەڵێ و بەڵێ ئێوارانەوە نییە. محەمەد خالید دەڵێ بۆچی غەدر لە خولی دووەمەکان کراوە تکایە بۆ دەرچووان بڵاو ناکەنەوە وەڵا گوناحە زانکۆلاینیش کارا کراوە بۆ خولی دووەم ئایا ئەمە حەقە؟ خولی دووەم هەتا ئێستاکە نەتیجەکان یاخود دەرئەنجامەکان لە وەزارەتی پەروەردە وەزانم نەهاتووە. بەڵێ نەگەیشتەوە بەڵام مان دەتوانن فۆرمەکە پێشکەش ئاسایە بکەن دواتر کە نمرەکانیان ڕاستەخۆ داخڵی ستەمەکە ئەکرێ بەڵێ دەتوانن. بێریوان عزەدین دەڵێ ئەڵێ ئامادەی پیشەیی دەتوانێت بەردەوام بێت من ئامادەی کشتتوکاڵی بەکرەجۆم تەواو کردە بەڵێ دەتوانن بەپێی ئەو ڕێنمایانەی کە بڵاو کرایتەوە لە بڕگەی پێنجەم دەتوانن بخوێنتەوە و ئەگەر ڕێنماکان مەشمول بوو دەتوانن پێشکەش بکەن. عومەر عەلی ئەڵێ ئەگەر قوتابیەک بە parallel لە علوم کیمیا وەرگیرا لە ساڵی یەکەم ئەوائیل بێت ئەتوانێت بچێتە کۆلێژی دەرمانسازی وەک ئەوەی لە ڕێبەردا هاتووە؟ بەپێی ئەوەی کە لە ڕێبەردا هاتووە پێ ڕێنمایەکان مامەڵەی لەگەڵ دەکرێت. سەفین جەمیل دەڵێ دەستخۆشی لێت کردووە. محەممەد خالد ئایا ئەڵێ ئایا وەزارەت بۆچی دژی خولی دووەمەکان هەڵسکۆت دەکات باوەڕ ناکەم ئەمە دژایەتی بە کاکە من پەیوەندی بە بەرزکردنەوەی ئاستی بەڵێ ئەوە زانستی دژایەتی زانکۆیان نییە لە زۆربەی شوێنەکانیش ئەوزام خولی دووەم نییە یعنی ڕاست. ئەوەی کە هەیە بۆ یارمەتیدانی قوتابیان بۆ لە ساڵانی پێشوو ڕاست. و خولی دووەم و ئێمە بە هەموو شێوەیەک هەوڵ دەدەین ئاستی زانست و ڕەوتی زانست لە کوردستان بەرز بکرێتەوە، لەبەر هەندێک خولی دووەم و یەکەم هیچ جیاوازیەکیان نییە، هەموو ڕۆڵەکانی ئەو وڵاتەنە و بە هەموو شێوەیەک ئێمە هەوڵ دەدەین تەنها مەبەستەکەمان بەرزکردنەوەی ئاستی زانستە لە هەرێمی چونکە کوردستان. ساڵانە ئەبینین قۆناغی یەکەم کاتی دەستپێکردنی دەوامیان زۆر زۆر دوا ئەکەوێت. بەڵێ ئەوەش یەک لە هۆکارەکانە. بەڵێ پلانی وەزارەت بۆ ئەوەی کە قۆناغی یەکەمیش هاوشێوەی قۆناغەکانی کە زوو دەست بە دەوامی خۆیان بکەن. لارا ئەحمەد قادر دەڵێ پەیمانگای پزیشکی ئێواران چەند بەش ماوە چۆن دەوام ئەکرێت بۆ نمونە ئەگەر زانکۆی پۆلیتەکنیک بە هەولێر زانکۆی پۆلیتەکنیکی هەولێر تەنها دوو بەش بەشی دەرمانسازی بەشی پەرستاری دەکرێتەوە دەوامەکەش وەکو ساڵانی ڕابردوو بەپێی ئەو پلانەی دانراوە جێبەجێ دەکرێت. یەکێکە هونەرشوانی دیسان ئەو پرسیاری دووبارەیە داوچێ دەڵێ ئا ئەم پرسیارێکی زۆرە ئەم پرسیارە زۆر ئەکرێ لە دەروی ڕەنگە ئەم بەرنامەیش بکرێ ئەڵێ ئایا هیچ جیاوازیەک هەیە لە نێوان بۆ نمونە بڕوانامەی ئەندازەی لە زانکۆ پۆلەتەکنیکان لەگەڵ زانکۆ ئاساییەکان یان هەر بەشەکانی دیکە؟ کاک هێمن زانکۆ پۆلیتەکنیکیەکان تایبەتمەندەکەی تەنها ئەوەیە کە بە شێوەیەکی زیاتر پراکتیکیە لەوانەیە زانکۆیەکی دیکە زیاتر تیۆری بیتن بەس ئێمە هەم تیۆری هەم پراکتیکی زیاتر پراکتیکی و زانستی سەردەمیش بریتە زانستی کردارەکان زیاتر بە شێوەیەکی با بڵێن پراکتیکی عملی کارەکان جێبەجێ دەکرێت لە ڕووی جیاوازیەوە ئەوەی کە زۆر پرسیار دەکرێتن لە تایبەت بە کۆلیژی ئەندازیارە تەکنیکیەکان ئەوەی ئەمە بزانین هیچ جیاوازێک نییە هەمان ماف و ئیمتیازاتێنە و ئینتیماش بە هەمان شێوە ئینتیما دەکەن لە بۆ سندیکای ئەندازیاران و هەست دەکەم هیچ گرفتێک لە بڕوانامەکەیان بۆ بەشەکانی دیکە شارە بە هەمان شێوە بەڵێ. عومەر عەلی ئەڵێ ئەو قوتابیانەی بە پاراڵێڵ وەرئەگیرێن داخڵیان پێ ئەدرێت؟ تایبەت بە داخلی ئەوە زیاتر دەتوانم بەشە ناوخۆیەکەم ئەو پرسیارە وەڵام دەنەوە بەڵام ئەوەی کە پەرالێل ناوەکەی ڕادیارە کە خوێندنەکە بە شێوەیەکە کە وەک جیاوازی هەیە لەگەڵ خوێندنێکی کە بە زانکۆلاین وەردەگیرێت. ڕاست ڕێناس حاجی پرسیارێکی کردو ئەڵێ 59 بۆ پاراڵێل چ بەشێک وەری ئەگرێت؟ بەپێی لە پەیمانگەکان لە پەیمانگەکان بەپێی پێشبڕکێ دەبێتن 59 بەرەو سەرەوە بۆی هەیە پێشکەش بکە لە کام بەش بەپێی ئارەزووی خۆی لە هەمان کاتیشدا بەپێی نمرەکە و بەپێی ئەو پێشکەشکارانە چونکە بەشی وا هەیە مەسەلەن نمونە دەرمانسازی کە زۆر خەڵک پێشکەش دەکات کورسیەکانیش لەوانە ئەوەندە زۆر نەبێ لەبەر هەندێک نمرەکان بەرز دەبێتەوە. وایە بێریوان عزەدین دیارە پرسیاری چکەشی کردووە ئەڵێ من پیشەییم تەواو کردووە لە ساڵی 2006 چ بکەم بۆی درێژە بە خوێندن؟ بۆی هەیە سەردانی ئەگەر لە سنووری سلێمانی یان دهۆک هەولێر بێت دەتوانێت سەردانی زانکۆی پۆلیتەکنیکی بکات بە پەیمانگەکان فۆڕم وەربگرێت و درێژە بە خوێندنی خۆی بدات لە ئێواران. شێوازی ئێواران بەڵێ. بەڵێ. حەمرین عەزیز ئەڵێ تکایە ئەگەر پاراڵیڵ و کریدت بەیەکەوە پڕکەیتەوە گەر لە یەکی ناوت هاتەوە لەوەی تر نایەتەوە؟ بەپێی ئەوەی کە بڕیار دراوە لە وەزارەتی خوێندنی باڵا لەو چوار شێوازە تەنها لە یەک شوێن یاخود لە یەک شێواز ناوەکە دێتەوە بەپێی ئەو هەڵبژاردەی کە بەخۆی پڕی دەکاتەوە. عەلی بابۆڵی دەڵێ جیاوازی نێوان قوتابیانی بەیانیان و ئێواران چییە؟ قوتابیانی ئێواران هیچ جیاوازیەک لەگەر قوتابیانی بەیانیان بەپێی ئەو ڕێنمایانەی کە باس کراوە تەنها قوتابیانی بەیانیان داوامی بەیانیان ئەوانش ئێوارانە هەتا ئێستا نەمازانێت جیاوازێکی ئەوتۆ هەبێ هەتا لە داوامی شکۆ کە باسمان کرد بە هەمان شێوەی داوام و شێوازی پرسیارەکانیشیان دەبێ هەمان شێوازی پرسیارەکان بی پرۆسەی دڵنیایی زۆریشیان بە هەمان شێوە پێوەرەکانی دڵنیایی زۆریان لەسەر دادەنرێتن تایبەت بە دەرچوانیشیان ئەوەی ئەمە بزانین هەمان ماف و ئیمتیازاتیان هەیە هەتا ئێستا کە نەمازانێت گفتەکە بێت. ڕاست زانیار چوارباخی ئەڵێ مامۆستا گیان ئامادەییە پیشەیەکان چی وەکو ئێستا وەڵامت دایەوە محەممەد خەلیل عومەر ئەڵێ ئایا بۆ وەرگرتن لە کۆلیژی یاسا وانەی بیرکاری دەبێتە ئارەزوومەندانە پار بڕیار دەرچووە کە لە ساڵی داهاتوو واتە ئەمساڵ جێبەجێ دەکرێ ئایا ئەو بڕیارە جێبەجێ کرێ بەتاکید داگە بڕیارەکە وەک خۆی جێبەجێ کرێ سەفین جەمیل دەستخۆشی لێکردووی ڤانە دەستخۆش خەبات خەبات شێخ عوسمان دەڵێ من پەیمانگای تەکنیکی بەشی ژمێریاریم تەواو کردووە لە چ بەشێکی ئێوانان دەتوانم بخوێنم لە زانکۆی سەڵاحەدین نمرەکەشم 61 تایبەت بە زانکۆی سڵاحەدین بە دەرچووی پەیمانگە زیاتر دێتن بۆ کۆلیژە تەکنیکیەکان کۆلیژی دەتوانێتن پێشکەشی بکردبایە لە کۆلیژی تەکنیکی ژمێریاری ئەگەر ڕێنمایەکان لەسەر جێبەجێ بوایە لە بەشی ژمێریاری دەتوان درێژ بە خوێنی خۆی بدا تایبەت بەوەی کە ئەگەر پسپۆڕەکە بگونجێت لەگەر کۆلیژی با بڵێن کارگێڕی و ئابووری لە زانکۆی سەلاحەدین بە ژمێریاری دەتوانێت لێوەندەریش پرسیار بکاتن و ئالیەتەکان و شێوازی پێشکەشکردنەکە وەربگرێت ئەگەر بە دەرچووی وەکو ئەوی باسمان کرد ئەگەر پسپۆرەکەی هەبێ 120 پلان بۆ تەرخان دەکرێت ئەگەر پسپۆرەکە نەبێت دەتوانێت بە نمرەی ئامادەی پێشکەش بکات. زۆر باشە چۆمان محەممەد قەمیشەڵانی دەڵێ سڵاو من دەرچووی پەیمانگام موعیدم ئەمێت بەکالۆریۆسی ئەواران تەواو بکەم تکایە شتێکمان بکەن چونکە ئێمە فەرمانبەری وەزارەتی خوێندنی باڵا. تایبەت بە بەوانەی کە فەرمانبەرن یاخود معیدن یاخود مامۆستانە لە پەیمانگەکان یعنی ئەوانش دەتوانن بە هەمان کۆنمرە بچنە پێشبڕکێ لەبەرەوەی کورسی تەرخان کرا و چەندین ساڵە کورسین تەرخان کرا و نەمایە تەنها پێوەر بریتە لە نمرە تایبەت بە بەشی ئێواران نازم بەڕێزە لە کام زانکۆیە بەس وەکو زانکۆی پۆلیتەکنیکی هەولێر ئێواران لە کۆلێژەکان بە پێی ئەو بڕیاری وەزارەت نەماوە. بەختیار سەلیم ئەڵێ سڵاو سەتا چەند کەم دەکرێتەوە پارەی پاراڵە؟ دەگەڕێتەوە سەر ئەو زانکۆیانە بە پێی زانکۆکان من ناتوانم لە جیاتی هیچ زانکۆیەک دەگەڕێتەوە سەر بڕیاری ئەنجومەنی زانکۆکان ئەوان بڕیار دەدەن. عەبدولڕەحمان دلێر دەڵێ ئەگەر مەحەد پەرستاری تەواو بکەم و دواتر بچم بۆ کۆلیژی پەرستاری دواتر ساڵی یەکەم و بووم لە کۆلێژ بەرز دەکرێمەوە بۆ پزیشکی گشتی؟ ئەگەر ڕێنمایەکان بگرێتەوە زۆر ئاسایی. ئەگەر پەیمانگای پەرستاری ئەگەر ڕێنمایەکان بگرێتەوە وەکو باسمان کرد یەکەم لەسەر ئاستی پەیمانگە تەکنیشەکان یەکەمی سەر ئاستی پارێزگا دەچێتە کۆلێژی کۆلێژی پزیشکی و یەکەم و دووەم سێم لەسەر ئاستی پارێزگا لە هەر بەشێکی پەرستاری دەچێتە کۆلێژی پەرستاری. ئاریان ئەحمەد دەڵێ من پەیمانگام تەواو کردووە لە یەکەمەکانم زانکۆی پۆلیتەکنیک لە بەشی خۆم وەردەگیرێمەوە؟ کام بەش؟ بەشەکەی ئاماژە پێ نەکردووە. بەپێی بەش بۆ نمونە با زیاتر لەسەر بابەتی ڕاوەستین بۆ نمونە بەشێکی وەکو دەرچووی دەرمانسازی یاخود بەشێکی وەکو شیکاری دەچێتە کۆلیژی تەکنیکی تەندروستی بەش شیکاریەکان تا بە پێی ئەو جەدوەلی دانرا و ئەگەر دەرچووی پەرستاری بێ یاخود دەرچووی با بڵێن ددانسازی ئەوانە بێت دەچێتە چارەسەری سروشتی بەپێی پسپۆڕیەکان گۆڕانکاری بەسەردا دێت. برادەرێکی کە بە ناوی زانیار پرسیاری کردوە ئەڵێ مامۆستا وەک زانیارت هەبێ زانکۆی قەیوان خوار شەست وەرەگرێت ئێمە ئێوە ئاگادارەکەینەوە هەموو دەرچوانی پۆلی دوانزە ئەوانەی کە ئارەزوو ئەکەن لە خوێندنی تایبەتا بخوێنن لە ڕۆژانی داهاتوودا هاوشێوەی ئەم بەرنامەی بەرنامەیەکی ڕاستەخۆمان ئەبێ کە تایبەت دەبێ بە زانکۆ و یاخود خوێندنی تایبەت لە پەیمانگا و زانکۆ تایبەتەکان. سومبول ئەڵێ ئەگەر لە پەیمانگا پۆلەتەکنیکی وەرگیرێی ساڵی یەکەم ئەوائیل بی دەچیتە زانکۆ پۆلەتیکنیەکان کەواتە ساڵی یەکەم و ئەوائیل یان هەردوو ساڵ دەبی ئینجا دەچیتە بەڵێ هەمان زانکۆ بەپێی ئەو بڕیارە مەسەلەن لە هەیە قۆناغی بەڵێ یەکەم لە ئەتوانی قۆناغی یەکەم نە نەخێر لە قۆناغی یەکەم دەبێ و دووەم پەیمانگا تەواو بکەی تەواو دەکەی بەپێی کۆنمرەکە بەپێی ئەو بڕیارە هەتا ئێستا ئێمە لەسەری دەڕۆین دەبی قۆناغی دووەم تەواو بکەی ئینجا دەچی لە کۆلیژەکان وەردەگیری. وە. ئارێنزا دەڵێت تکایە جواب ئەگەر قوتابیەک بیەوێ تەحسین معەدەل بکات ساڵێکی تر دەتوانێ زانکۆلاین پڕ بکاتەوە و وەک قوتابی ئاسایی بەڵێ بەپێی ئەو ڕێنمایانە کە بڵاو کرایتەوە دەتوانێت هیچ کێشەیەکی ڕێنماکان نییە؟ بەڵێ ڕێنماکان بخوێنێتەوە هیچ گرفتی نییە تەنها ئەوانەی کە ئێواران parallel پڕ دەکەنەوە ئەوان بەپێی ئەو ڕێنمایە کە لەبەر دەستماندایە ئەوان ئەگەر بیانەوێت ساڵێکی دیکە تەقدیم بکەنەوە زۆر بەس ئاسایە دەتوانن بتوانن. ئێواران و ئەوانەی کە بۆ نمونە ئێستا دەیانەوێت تەحسین معەدەل کەن ئەم بەڵێ. ساڵەکە کە دەرچوون نمرەیان هێناوە تەنها دەتوانن parallel و ئێواران پڕکەنەوە کاک ناتوانن زانکۆلاین بەڵێ. پڕکەنەوە لەگەڵ ستەمی کریدت. ئەگەر ئەگەر ئیجازە بفەرمووی بەڵێ. ئەگەر ئێواران و parallel ی پڕ کردبێتەوە پارساڵ بۆ هەیە ئەو ساڵەکە زانکۆلاین و credit پڕکاتەوە وایە. تەنها ئێواران و parallel ئەگەر پڕی کردبێتەوە بەس وایە. زانکۆلاینی پڕ نەکردبێتەوە. وایە. ئەگەر ئێستاش دەرچووی بۆ ئەمساڵ دەرچووی ئەمساڵی پۆلی دوانزە بێ ئێستا توانێ بەس parallel ی ئارام پڕکاتەوە ئەوە دەگەڕێتەوە سەر بڕیاری ساڵی دابێ بڕیارەکە بۆ خۆی وایە ئێستا بڕیار وایە چونکە ئەو پرسیارێکی زۆر ئەکرێ من بەدواداچوون بۆ پرسیارە کردووە بەپێی بڕیارێ هەیە بەڵێ ئەوانە کە دەرچووی ئەم ساڵن پۆلی دوانزەیان تەواو کردووە پرسیاری ئەوە کەن دەیانەوێت تەحسین معەدەل بکەن ئایا ئەتوانن تەقدیمی زانکۆ بکەن بەڵێ ئەتوانن بە تەنها بە ستەمی parallel ی ئاران ناتوانن بە ستەمی زانکۆلاین و credit پێشکەش بکەن ئەگەر پێشکەش بکەن بۆ ستەمە مافەکانە فۆتێ بۆ دەبێ ئاگاداری ئەو خاڵە بن. ئەو پرسیارانەمان کرد سڵاو لە پرسیارەکەی تێناگەم زۆر ڕوون نییە سڵاوتان لێ بێ شاهۆ بەهائەدین ئەڵێ سڵاوتان لێ بێت ئایا مامۆستا تەنیا لە کۆلیژی بنیاتی ئا بەڵێ ئەمە مامۆستایە دیارە پەیمانگای تەواو کردو پێشتر سڵاوتان لێ بێ ئەڵێ ئایا مامۆستا تەنیا لە کۆلیژی بنیاتی ئێواران بۆیان هەیە بخوێنن تایبەت بە هەیە لە کۆلێژێکی تر بخوێنێت لەگەڵ ڕێزمان تایبەت بە مامۆستا بەڕێزەکان ئەوانەی دەرچووی بە بڵێن پەیمانگەی مەڵبەندی مامۆستان ئەوانە دەچنە بەڵێ دەتوانن بچنە کۆلێژی بنیات درێژە بە خوێندنیان بە پێی ئەو پسپۆڕیانەی کە هەیتە. وەڵا کەواتە مامۆستا شاهۆ تەنها تۆ ئەتوانی لە کۆلێژی بنیاتی ئێواران درێژە بە خوێندن بدەیت پێم وابێ مامۆستا شاهۆ کاتی خۆی بەڵێ بەڵێ مامۆستا شاهۆ کاتی خۆی لەگەڵ خۆمان خوێندکار بووە هەژان بابان هەژان سەلیم دەڵێ باوکم 2015 بۆ 2016 پۆلی شەشی تەواو برایەکم لە 2015 بۆ 2016 پۆلی شەشی تەواو کردووە چۆن ئەتوانێت لە زانکۆ و پەیمانگا وەرگیرێ زۆر سپاس وەکو وتمان وەکو وتمان ئەگەر پێنج ساڵ پێش ئێستا نەبێتن بۆ نمونە دەرچووی 2013 چاردە بەرەو سەرەوە کە دەکاتن پێنج ساڵ بۆی هەیە بە ئۆنلاین پێشکەش بکە بەڵام ئەوانەی کە پێنج ساڵ بەسەریان تێپەڕێ ناتوان لە parallel پێشکەش بکەن تەنها دەتوانن لە ئێواران وەکو باسمان کرد هاوشێوەی پیشەیەکان دەتوان سەردانی تۆمارە گشتیەکان بکەن بۆ وەرگرتنی فۆڕم. هەندێک پرسیاری کە کراوە کە پەیوەندی بە تەوارەکەی ئێمەوە نییە، بە تایبەتی کە پەیوەندی بە خوێندنی ماستەر و شتیکەوە هەیە. ئەڵێ ئەو پرسیارشمان وەڵام دایەوە. بێوار عەلی ئەڵێ دەرچووی پەیمانگا دەتوانێت لە کۆلێژی حکومی بە معدەلی چەند بخوێنێ؟ ینی وازح نیە کام دەرچوو پەیمانگا؟ ئەمانەی پەیمانگای دیار تەکنیکان دەتوانن وەکو ئەو وەکو باسمان کرد کە سیستم پۆلیتەکنیک بەپێی بەپێی پسپۆڕی دەگۆڕێەوە بەپێی پسپۆڕی بۆ نمونە ئیداریەکان کارگێڕەکان کارگێڕەکان نابێت لە 60 کەمتر بێ بۆ پێش بچێ پزیشکەکان 65 بوو تەکنۆلۆژیەکان یاخود ئەندازیارەکان هەفتا بوو. کاک سۆمان پرسیارێکی کردووە ئەڵێ داخستنی بەشەکانی ئێواران زوڵمکردنە. ئەگەر ڕوونکردنەوە بدەیت لەسەر ئەوە تایبەت بە داخستنی بەشەکانی ئێواران ئەوە بڕیارێکی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی و هەموو بەشەکانیش دانەخراوە بەهۆی ئەوەی quality خوێندن بەرز بکرێتەوە لەبەر هەندێک ئەو بابەتە پێشنیار کرا. پرسیارێکی کردو لارە ئەحمەد بە زۆر ڕوون نییە قوتابی دەتوانێت لە ئێواران دەرەوەی شار خۆی پڕ بکاتەوە تێناگەم ئاوازم بەڵێ ئاسایە لە پەیمانگەکان لە دەرەوە شاریش هەیە و ئەو هەندێک کۆلیژیش هەیە لە دەرەوەی شارەکان ئێوارانیان کردیتەوە. پرسیارێکی کاتەوە ئەڵێ ئەگەر پیشەیی تەواو کردبێت تەنها دەتوانی ئێواران لە ئێواران پێشکەش کا وەرەگیرێت؟ نەخێر بەپێی ئەو ڕێنمایانەی کە باسمان کرد لە بڕگەی پێنجەم هاتووە بۆت هەیە یەکێ پرسیارێک لە بڕگەی پێنجەم چییە؟ بڕگەی پێنجەم لە ڕێنمایەکان لاپەڕە پێنج ڕێنمایەکانی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی ڕێنمایەکانی وەرگرتنە بە وردەکاری باسی کردووە ئێمەش باسمان کردووە بەڵێ بۆیان هەیە پێشکەش بکەن. یەکێکیکە سوزان دەروێش ئەڵێ پزیشکی گشتی لە زانکۆی گەرمیان کراوەتەوە ئەتوانی سەردانی زانکۆلاین بکەین یاخۆ لە ڕێبەری وەرگرتنە دیاری کراوە ئەگە بەشەکە هەبێ ئەوە کراوەتەوە گە نەشبێ ئەوە نەکراوەتەوە. پرسیارێکی کە ئەڵێ نرخی پاراڵێل کەم بۆتەوە وەکو وتمان تا ئێستا بڵێ ئەو دەگەڕێتەوە زانکۆ بەرهەم قادر ئەڵێ ئەگەر 2011 پۆلی دوانزە تەواو کرد بێ و ناو لە زانکۆی حکومی هاتبێتەوە نەچووبیت بەڵام لە زانکۆی ئەهلی تەواوت کرد بێت ئەتوانی تەقدیمی پاراڵێل بکەیت لە حکومی؟ نەخێر پاراڵێل نابێ پێنج ساڵ بەسەر ئامادەیی تێپەڕ بیتن ئەو ڕێ یەک لە یەک لە ڕێنمایەکەن بەڵام ئێواران دەتوانێتن ئاسایی درێژە بە خوێنی خۆی بدە. وای ئەڵێ هودا ئەربیل ئەڵێ ئەگەر ئێواران قەپات بێ تەڵەبەی ئێواران چی بەسەر دێت؟ کاک هێمن وەکو باسمان کرد ئێوارە هەموو بەشەکان قەپات نەبووە بیدایەتی بڕیار ئەو تەڵەبەشی وەرگیراوە توانێت درێژە بخوێنێت بەڵێ زۆر ئاسایە زۆر ئاسایە ئەو قوتابیە کە وەرگیراوە ساڵانی پێش ئێستا قۆناغی دووە یان سێ زۆر زۆر ئاسایە درێژە بە خوێنی خۆی بدە و هەموو بەشەکانیش ئێواران ڕانەگیراوە بۆ زانیاری بەڕێزان. سەفین خدریش پێم وابێ ئەوە زمانی کەسێک نییە کە لە ئەوەی کە نووسیوە باشترە تۆ بۆ خۆتا بچیتەوە کاک سەفین گیان. محمد خالید دەڵێت لە کۆلیژ زانست ئایا ئەگەر بەشی خۆت یەکەم بیت بەرز دەکرێیتەوە بۆ طب عام یان دەبێت لەسەر هەموو زانکۆکە یەکەم بیت ئەی دووەم و سێمان چیان لێ کرد؟ کۆلیژە ڕێنمایی هەیە کاک هێمن گیان ڕێنمایی هەیە لە کۆلیژە کۆنمرە نزمەکان بۆ بەرزەکان بەپێی ئەو جەدوەلێک کە کرایە ئەو بەڕێزە سەردانی دەکاتن و لە ڕێبەری وەرگرتن بەڵێ و لە لە ڕێ ڕێنمایەکان بەڵێ خشتەکە بەڵێ بە بەڵێ ڕوونی دانراوە بەڵێ توانی وردەکاری بەرچاو زیاتری تێدایە. هەندێک پرسیاری کە کراوە کە پەیوەندی بە تەوەرەکەمانەوە نییە. هۆزان عباس دەڵێ ئەوانەی ساڵی 2014 2015 کە پۆلی دوانزەیان تەواو کردو ئەتوان هەمان کۆد و username ی ئەو ساڵە بەکاربێن بەڵێ زۆر ئاسایە زۆر ئاسایە ئەگەر user و password ەکە کاری کرد کاری کرد ئەگەر کاری نەکرد دەتوان سەردانی مەڵبەندی ڕاوێژکاری بکە و ئەگەر لە یادی چوو بوو ئەو user و password ەکەی بەکاری هێناوە دەتوانین بڕوانامەی ئامادەی کۆپیەکی بێنێتن کۆدەکەی لێ دەدرێت user و password ەکەی وەردەگرێتەوە. ڕاست ئەحمەد عاسی دەڵێ دەرچووی پەیمانگام ئەتوانم بخوێنمەوە لەسەر نمرەی ئامادەیی یاخود پاراڵێل ئەوەش وڵاممان دایەوە وەکو پێشتر بەڵێ بەڵێ بەڵام ئەگەی سەبەب کورتی تایبەت بە دەرچوانی پەیمانگە تەکنیکیەکان بۆیان هەیە لە سیستەمی پۆلیتەکنیک وەریان وەربگیرابانە بچوبانە پێشبڕکێ ئەگەر ڕێنمایەکانی تێدا بوو ئەگەر لە زانکۆیەکی دیکە زانکۆ نۆرماڵەکان با بڵێن ئەگەر کۆنمرەکەی وەربگیرێت و 120 پلانیان بۆ وان تەرخان دەکرێت بەڵام ئەگەر پسپۆڕەکەی نەبێت ئەوە دەتوانێت بە ئامادەیی پێشکەش بکات. ئەڵێ ئایا ئەگەر بمەوێت هیوا ئەیوب بۆ پرسیارەکە ئەڵێ ئەگەر ئایا بمەوێت ناوم لە مەحەدێک بگەڕێتەوە سەرەتا. ئەوانە دەنووسم و دروستە دواتر کۆلێژەکان بنووسم؟ بەپێی ئارەزوی خۆی بەڵێ بەپێی ئارەزوی خۆی و بەپێی نمرەکەی ناوی دەگەڕێتەوە و بۆ ڕوونکردنەوەی زیاتر بۆ ئەو پێشکەشکارانەی کە پێشکەش دەکەن ڕزبەندیەکە زۆر زۆر گرنگە ئەتو ئەگەر یەکەمت دانابێت زۆر زۆر گرنگترە لەوەی کە مەسەلەن ئەوەی کە تو دەتەوێت لە ئیختیاری پەنجات دابنابی ئامانج یەکەمت ئامانج یەکەم پێویستە لە یەکەم بێتن و ئامانجەکانی دوایش کە زۆر ڕەغبەتت لەسەری نەتوانی لە دوای دابنێی. ڕاست دیناس دەڵێ زانکۆی پۆلیتەکنیک لە چەند بەش پێکهاتووە و بەشەکانیش چین؟ ئەوە ئەتوانێت بەڵێ دەتوانین سەردانی سایتی زانکۆ بکاتن ئێمە وەکو زانکۆی پۆلیتەکنیکی هەولێر لە زۆربەی قەزاکان پەیمانگەمان هەیە و سێ کۆلیژی کارگێڕی و پزیشکی با بڵێن تەندروستی و کۆلیژی ئەندازیاریمان هەیە و پەیمانگەکانیشیان لە زۆربەی شارۆچکەکان هەیە و زۆربەی قەزاکان وەکو خەبات و شەقڵاوە و کۆیە و سۆران و چۆمان و ئەوانە هەیە. لە شارەکانی دیکەش بە هەمان بەڵێ شێوە. بەڵێ. کاوە کەریم ئەڵێ ئایا کۆلێژی تەکنیکی ئەندازیاری ئەژمارکردنی وانەی کوردی و عەرەبی بۆی ئارەزوومەندانەیە یاخود؟ بەپێی ڕێنمایەکانی کۆلێژە ئەندازیاریەکانە بەڵێ. دیار کایە ئەڵێ ئەمساڵ کارگێڕی چەند خوێن قوتابی وەرئەگرێ؟ کام کارگێڕی؟ یانی مەبەستی کۆلێژی تەکنیکی کارگێڕیە؟ بەپێی پلانەکە پلانەکە پەسند کراوە لە وەزارەت تا ناو دەرنەچێتن پلانەکە ڕاناگرن. پرسیارێک کە کرا ئەڵێ نرخی پاڵال لە کوێ بزانین وەکو وتمان سەردانی وێبسایتی زانکۆکان بکەن یاخود سەردانی تۆماری زانکۆکان بکەن لێ بە ڕوونی نرخی هەموو بەشەکانتان پێڵێن کە کرێی خوێندنی هەر ساڵێک بۆ هەر بەشێک چەندە. سەرهەد هەریری دەڵێ یەکەمەکانی بەیانیانی حکومی پەیوەندی بە یەکەمەکانی پاراڵێلی ئێرانە هەیە بۆ دامەزراندن؟ تایبەت بە دامەزراندن ئەوە دەگەڕێتەوە سەر بەڕێوەبەرایەتی میلاکات لەوێ بڕیار دەدرێت بەپێی ئەو ڕێککاری و ئەو ڕێنمایانەی کە لە بەردەستی واندایە بۆیە ئەم ناتوانم لە زیاتر وان وەڵام بدەمەوە چونکە کاری ئێمە تەنها وەرگرتنی قوتابیانە. شنە گیانیش ئەڵێ پارەی پاراڵێلی بەیانیان و ئێواران وەک یەکن یاخود لەوانەیە گۆڕانکاری بەپێی بەش گۆڕانکاری بەسەردا بێت بەپێی بەشەکان بەشی زانستی دەور دەبنێت لەو بابەت ئەڵێ حەمین عەزیز دەڵێ ئایا پاراڵێل و کریدیت بەیەکەوە دانی لەیەکەوە لەوی تر نایەتەوە ئا ئەڵێ دەیەوێت دیارە تەقدیمی ئەو بکات پێشکەشی پاراڵێل یاخود سیستەمی ڕاستخۆ بە کریدیت بکات ئەڵێ ئەگەر لە پاراڵێل هاتەوە لە کریدیت نایەتەوە یاخود بە پێچەوانەوە کاک هێمن وەکو باسمان کرد لەو پەنجا هەڵبژاردنەی لەو چوار شێوازەی تەنها لە یەک شوێن ناو دێتەوە بەڵێ یعنی دەبێ لەوانە ورد بێ لە بەڵێ هەڵبژاردنی شوێنەکان بەڵێ هەم لە زانکۆلاین هەم ڕاستەخۆ هەم لە ئێواران هەم لە کریدیت تەنها لە یەک شوێن ناوی دێتەوە لەوانەیە لە پاڕالێل بێ یان لە ئێواران یان لە کریدیت یان لە زانکۆلاین گواستنەوە و دابەزین و ئەو شتانەش نییە بەپێی دواتر ڕێنمایەکان تا ئێستاکە بڕیار دراوە نەکرێت. زۆر باشە دیارە پرسیاری زۆر زۆر هاتووە پرسیارەکان زۆر زۆرن پرسیار ئەڵێ تکایە کەمترین کۆنمرە بۆ بەشی وێژەیی چەندە بە پاراڵێل وەک وتمان بەش بۆ بەش جیاوازە ماوەیە کەممان ماوە بەس پێشتریش هەندێک پرسیار کرابوو دەبێت ڕاگەیاندکارانیش زۆر پرسیار دەکەن بەڵێ ئەگەر ڕوونکردنەوەی بچێت لەسەر ڕاگەیاندکاران تایبەت بە ڕاگەیاندنکاران ئەو ڕۆژنامەنووسە بەڕێزانە یاخود ڕاگەیاندنکارن کە ئەندامی سەندیکاکانن یاخود لە دەزگا ڕاگەیاندنەکان کار دەکەن وەکو ئەو ڕێنمایە گشتیەی هەیە دەتوانن لە کۆلیژەکان ئەوانەی بەشی ڕاگەیاندنیان هەیە خو تەکنیک میدیا لە کۆلیژە تەکنیکەکانیان بەشی ڕاگەیاندن لە پەیمانگە تەکنیکەکان دەتوانن پێشکەش بکەن داواکاریەکانیان و مەرجەکانیش بریتە لە مەرجی تەمان 35 ساڵ ئەگەر 35 ساڵ تا 40 ساڵ و پەڕالێل دەبی و ئەگەر نمرەکەشیان نابێت لە 65 کەمتر بێ بەپێی ئەو با بڵێن ئەو ڕێنمایانی کە لەبەر دەست ئێمەدا هەیە قوتابی لە سەرەتادا فۆڕم پڕ دەکاتەوە لەو بەشێک کە با بڵێن لە کۆلیژێکی وەکو کۆلیژی ئەدەبیات لە بەشی ڕاگەیاندن لە زانکۆی سڵاحەدین لە سەرەتا فۆڕم پڕ دەکاتەوە لە دواییدا ئێستاش کاتێتی بەڵێ کاتیتی ئێمە وەکو زانکۆی پۆلیتەکنیکی هەولێر ئەوڕۆکە تاقیکردنەوەی ڕاگەیاندنکارانمان هەیە چوارشەمێش چاوپێکەوتنمان هەیە تایبەت بە نمرەکان لەوانە بپرسرێت شەست سەد لەسەر دەرچوانی ئامادەیی شەست سەدیان بۆ با بڵێن نمرەی ئامادەیی دەبێ سەدا چلەکەی دیکەش دەمێنێت لەسەر تاقیکردنەوە و لەسەر لێهاتوویی و یاخود مقابەلە دەبێت. ڕاستە مام سەرسام پێشتر ئێمە کە ئەم بەرنامەمان ڕاگەیاندم کۆمەڵە پرسیارمان بۆ هاتبوو هەست ئارەزوو ئەکەم پێنج خولەکێک دیکە بەس. هەندێک لە پرسیارانەش بکەین یەکێ بە ناوی عەلی هەولێری دەڵێ دەرچووی پارم ئێستا قوتابی کۆلێژم چۆن بتوانم parallel بۆ زانکۆیەکی بەرزتر بکەم لە کاتی پڕکردنەوەی parallel دەتوانم ئەو زانکۆی مەبەستمە هەڵیبژێرم چونکە نووسراوە دەبێ 50 بێ یعنی ئێستا تەڵەبەیە ئایا توانێ parallel parallel ئەوەی کو وەکو باسمان کرد پێ ڕێنمایەکان ئاسایی دەتوانێتن پێشکەش بکاتن سەرباری ئەوەی کە تەڵەبەشە بەڵێ بە پێی parallel وەکو باسمان کرد یعنی پێچەوانەکەش ڕاست ئەگەر parallel و ئێواران پڕی کردبێتەوە بتوانێت زانکۆلاین وەربگیرێتن پێچەوانەکەشی کەواتە ڕاست دەبێت. پرسیارەکەی ڕەنگە بۆی زیاتر ڕوون بی ئێستا ئەو تەڵەبەیە لە زانکۆیە بەڵام دەیەوێت بۆ نمونە لە بەشێکە بۆ نمونە لە بەشی زانستە سیاسەکانە دەیەوێت بچێتە بەشی یاسا ئێستا تەڵەبەیە لە سیاسە ئەتوانێ بە parallel بۆ ئەم ساڵ بە پێ ڕێنمایەکان بە پێ ڕێنمایەکان ڕێگری نییە وەلو ئەگەر قوتابیەک کاکە من زیاتر وازح بێت لە شوێنێک ناوی دەرچوو ناتوانێت لە شوێنێکی دیکە ناوی دەرچێت لەبەرەوەی کێسێکی خاصە زیاتر لە قوبڵ مەرکەزی لە ستاران پرسێ و بابەتە یەکلایی بکرێتەوە زۆر باش ئەیاد محەممەد دەڵێ کچەکەم دەرچووی پەیمانگایە پلەی چوارەمی ڕێزبندێکی چوارم بووە بەڵێ بەڵێ بەدەستێناوە چۆن بەردەوام ئەبێت لە خوێندنی ئێوارە ئێواران ئەمە وەکو باسمان کرد نازم زانکۆی پۆلیتەکنیکی دهۆک سلێمانی چۆنە بەس وەکو هەولێر تا ئێستا ئەو بابەتێک کە قسەی لەسەر دەکەن تا ئێستا کە ئێواران لە کۆلیژەکان نەکراوەتەوە تەنها بەیانیان هەیە زانا سەید پرسیاری کردو ئەڵێ من معدلم 69.75 ساڵی 2008 2009 ئامادەی بازرگانیم تەواو کردووە شمولم دەکات بخوێنم بەڵێ و میلاکی خوێندنی باڵاشم زیاد بەڵێ بەڵێ زۆر ئاسایە وەکو ئەوی باسمان کرد دەتوانێت سەردانی تۆمارەکان بکات بۆ وەرگرتنی فۆڕم بەڵێ فەرمان پرسیاری کردووە ئەڵێ ئەوانەی دەرچووی پەیمانگای تەکنیکی کارگێڕی هەولێری ئێوارانن ئەگەر بیانێ لە هەمان بەشی خۆیان لە کۆلیژ بخوێنەوە لە قۆناغی چەند دادەنیشن لە قۆناغی یەکەم ستەمی پۆلیتەکنیک قۆناغی یەکەمە بەپێی ڕێنماکە نەوساڵ بەڵێ ڤالان عەلی ئەڵێ لە ستەمی parallel و ئێواران جیاوازی لە نێوان دەرچووی خولی یەکەم و دووەم ئەکرێت وەڵاممان داوە کاک ئەو بەڵێ وەڵاممان داوە پێشتر شێرزاد ئیسماعیل دەڵێ من دەرچووی ئامادەی پیشەییم بەشی کانزا ساڵی 2002 کردووە ئێستا دەمەوێت لە پۆلیتەکنیک بخوێنم بەشی کارەبا ئایا دەتوانم پیشەی بەشی کانزای تەواو کردووە؟ بەڵێ بە parallel ئەگەر ڕێنمایەکانی parallel سەر جێبەجێ بکرێت لەبەرئەوەی ئێواران ئەو ساڵەکە لە پەیمانگەی تەکنەلۆجی هەولێر نامێنێت. وایە یەک دوو پرسیارێکی کەش بکەین بۆ ئەوەی کە ڕائید شێخ مەموندی دەڵێ من معدلم 76 بووە لە ئامادەیی پیشەیی لە پەیمانگا وەرگیرام پار کەچی ئەم ساڵ هەفتاش وەردەگیرا لە زانکۆ یان 65 علمی وەردەگرین ئایا ئەمە چۆنە ئەگەر ڕوون کردبێت؟ کاک هێمن وەکو باسمان کرد ئەو ساڵەکە ئەگەر هەفتای هەبێتن بۆی هەیە لە پەیمانگە وەربگیرێت ئەگەر هەفتا کەمتری هەبێت دەتوانێتن بچێتە پەیمانگە بە parallel و ئەگەر هەشتای هەبێ بەرەو سەرەوە ئەو دەچێتە کۆلیژەکان یەکەم و دووەم و سێیەم سەر ئاستی پارێزگە تەوان دەچێتە کۆلیژە تەکنیکیەکان بە پێی پسپۆڕی ئەگەر هەشتای کەمتری هەبێ ئەوە لەو حالەتە دەچێتە کۆلیژەکان بە پێی parallel. جولی دەڵێ من خوێندکاری پەی من خوێندکاری پیشەییم ساڵی 2016 حەڤدە خوێندنی ئامادەیی بازرگانیم تەواو کردووە 62 معدەلیەتی دیارە ئەتوانم لە مەحەد بخوێنم دەرچووی پیشەیی؟ بەڵێ بەڵێ دەرچووی پیشەیی دەتوانێت پێی ئەوەی کە باسمان کرد. پرسیاری ئەوەی کە خوێندن لە دەری وڵات کراوە هێمن ئەڵێ من پەیمانگای تەکنیکی بەشی ڕێگاوبان و تەواو کردو ساڵی 2011 ئەمەوێ لە زانکۆ بخوێنم ئەتوانم بخوێنم لە هەمان بەش بەڵێ دەیتوانی بە سیستەمی بەڵێ سیستەمی پۆلیتەکنی لە زانکۆی پۆلیتەکنیکی هەولێر کۆلیژی تەکنیکی ئەندازیاری ڕێگاوبان هەیە دەیتوانی لە کاتی خۆی لە دەی هەشت تا 38 داواکاری پێشکەش بکە ئەگەر 70 بەرەو سەری و هەبوو تەمەنی لە چ ساڵ 2011 تەواوی زۆر ئاساییە ئاساییە گرنگ ئەوەیە ئەو ڕێنمانی تەمەن و دەرەجە لەسەری جێبەجێ بێتن بەس ئێستا کاتەکەی بۆ ساڵی داهاتوو بۆ ساڵی داهاتوو ڕێنمایەکان نازم چۆن دەبێت شێوەک دەبێت ئەڵێ وەرگرتن لە زانکۆ پۆلیتەکنیکەکان ڕەچاوی پۆلی کۆنمرەی شەش ئەکرێ یاخود پەیمانگا؟ وەکو باسمان کرد پۆلی تەکنیک واتە دەرچوانی پەیمانگا بەڵام لە زانکۆ نۆرماڵەکان دەتوانن بەپێی پسپۆڕی خۆیان ئەگەر نمرەی پەیمانگایان باش بوو بن نمرەی پەیمانگا ئەگەر نمرەی پەیمانگایان باش نەبوو دەتوانن بە ئامادەیی پێشکەش بکەن. لاڤە ئەڵێ من خوێندکاری پیشەییم ساڵی 2017 هەژدە دەرچووم لە ئامادەی پیشەیی. ئەڵێ فۆرمم پڕ نەکردۆتەوە ینی بۆ کەواتە پار پڕی نەکردۆتەوە ئەم ساڵ دەتوانم فۆرمی بەڵێ پیشەی وەربگرم بەڵێ بەبێ پارە بخوێنم معدلم 66ە بەپێی ئەو ڕێنمایانەی کە لەبەر دەستی ئێمەدایە ئەگەر لە 70 بۆ ئەو ساڵیش ئەگەر 70 کەمتر بی دەستت پەڕەلێت. وا دیارە مینا ئەڵێ من ئەوە چەند جارە بپرسم لە ئێستادا خوێندنی ئێواران داخراوە ئەی چی لەو قوتابیان دەکرێت کە ئەمساڵ لە مەرحەلە یەک ماونەتەوە واتە ئەمساڵ لە مەرحەلەیەک کەوتوون. کاک هێمن ئەوە پرسیارێکی بەجێیە زۆر خەڵک ئەو پرسیارە دەکات تەمان ئەوە دەبی زانکۆکان بە هاوکاریان بە تەنسیق لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا ئەو بابەتە چارەسەر بکرێن ئەوەی کە داماننا قۆناغی یەکەمە کەوتووە و لە ئێستاشدا قۆناغی یەکەم ناکرێت ئایا مەسیرە و تەڵەبە چی لێ دێ یان ئەوەیە یان دوو option دەبێت تەوان بە تەنسیق لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا بە ئەنجومەنی زانکۆکانیش ئەو بابەتە حەل دەکەن بەس بە حکومی ئەوەی کە ئەزمونێک لە تۆمارەکان دەتوانێت بە دوو بابەت حەل بکرێت یان ئەوەیە بخرێتە بەیانیان کە دەردەچێتن ڕزبەندەکەشی ئێواران بی بەو شێوە چارەسەر دەکرێت یاخود بگوازرێتەوە ئەگەر بە ئارەزووی قوتابیەکە بگوازرێت ئەو شوێنێک کە ئێوارانی کرێتەوە لەو بەشەی ئەنە بەوەش دەتوانین چارەسەر کەواتە بڕیاری کۆتایی نەدراوە تا ئێستا دیارە پرسیاری چکە هاتووە ئەڵێ پرسیارێکە کردو کراوە عینەن ئەنەس ئەڵێ من 2016 ئامادەی پیشەیی تەواو کردووە دەتوانم ئەمساڵ فۆرم پێشکەش بکەم ئەگەر ڕێنمایەکەم معدلی 74.25 ئەگەر ڕێنمایەکەم بگرێتەوە دەتوانتن زۆر ئاسایی خەبات شێخ عوسمانم پێیانگای تەواو کردووە بەشی ژمێریاری بە نمرەی 61 دەمەوێت لە زانکۆ بخوێنم بە ستەمی ئێواران لە چ بەشێک وەرەگیرم؟ ژمێریاری دەرچووی ژمێریاری بەڵێ دەچێتە کۆلیژی تەکنیکیەکان بەشی ژمێریاری بەس وەکو باسمان کرد لە هەولێر زانکۆی پۆلیتەکنیکی هەولێر سنووری زانکۆکەمان ئەو ساڵ ئێواران ناکرێتەوە بۆ کۆلیژەکان بە پەیمانگەکان هەندە بەش دەکرێتەوە. زرنگ محمد دەڵێ ئەو خوێندکارانەی معەدەلیان لە نێوان 50 بۆ 55 چی بکەن کام سیستەم بەکار زۆر بێنن باش ئێواران پاراڵە کاک هێمن جان تایبەت یان بەوانەی ئەهلی بەڵێ نووسیوێتی تایبەت. تایبەت بەوانەی 50 هەتا 55 دەتوانن لە سنووری ئەو پارێزگانە یاخود ئەو قەزایانە یاخود ئەو شارۆچکانەی کە با بڵێن پەیمانگەیەکی ئەهلی یاخود زانکۆیەکی ئەهلی لێ نییە بە هەمان شێوەی پەیمانگە تەکنیکی ئەهلیەکان بۆ نمونە لە شەقڵاوە پەیمانگەی تەکنیکی شەقڵاوە بۆی هەیە فۆڕم بە 50 بداتە قوتابی دەچێتە ناو کێبڕکێ نەک 55 لەبەر ئەوەی ئەو پەیمانگەی کە شەقڵاوە حکومییە پەیمانگەیەکی ئەهلی لێ نییە کەواتە بەپێی ڕێنمایەکان ڕێگە پێدراوە هەمان مەرجەکانی ئەو پەیمانگە ئەهلیەکان کە پەنجایە بۆی هەیە فۆڕم وەربگرێت و بچێتە پێشبڕکێ و بۆشی بچێتە پەیمانگە ئەهلیەکان لە سنووری پارێزگاکە. ڕاستە مامۆستا سەرسام وابزانم ئێمە پرسیارەکان بەشێکی زۆریان بۆ دووبارە ئێمە لە کۆتاییدا زۆر سپاسی بەڕێزتان ئەکەین ئەگەر هەر سەرنج و بۆچوونێکت مابێ کە گرنگ بێ بەلاتەوە بیگەیەنی بە دەرچوان بۆی وشیار بن لە کاتی پڕکردنەوەیە سپاس دەکەم. تەنها دەستخۆشی لە ئێوەی بەڕێز و هیوای سەرکەوتن بۆ پێشکەشکارانی بەڕێز دەخوازن ئیشاڵە ساڵی ئایندە دەبێتە ساڵێکی پڕ زانست پڕ کۆشش بۆ قوتابیانی بەڕێز لە هەمان کاتیشدا ئەو تێبینیە کە زۆر کات بۆمان دووبارە دەبێتەوە ئێمە وەکو زانکۆکان مەڵبەندی ڕاوێژکاری دەرگامان واڵایە و ئەو کاتانەی کە زانکۆلاین دەکرێتەوە ئێمە هەتا درەنگانی شەویش دەتوانین لە خزمەتی ئەو قوتابیانەدا بن کە کێشەیەکیان دەبێت تەنها لە کاتی پڕکردنەوە یانی کە ڕجا بۆ ئەوەی لەبەر ئەوەی مستەقبەلیە بۆ ئەوەی چارەنووسیان نەفەوتێتن دەتوانن سەردانی مەڵبەندی ڕاوێژکارییەکان بکەن یاخود بەخۆی بەپێی ئارەزوو خۆی پڕ بکاتەوە و ئەختیارەکانی بنووسێتن و بەرنامەی زانکۆلاینش بەرنامەیەکی ئاسانە پێش وەخت پێش ئەوەی بەرنامەکە ئێمەش ڤیدیۆکەمان داناوە لە پەیجی لە وەزارەت. ڤیدیۆیەکان دەتوانانی ئەو ڕێنمایانە بە وردی بخوێنێتەوە و پەلەش نەکاتن لە پڕکردنەوەی لە کاتی پڕکردنەوەی دەتوانێتن لەبەر ئەوەی کات ماوە دەتوانێتن ئیختیارەکانی پڕ بکاتەوە و لە لە دوا ساتەکان کلیکێک بکات و پەسندی بکاتن تەنها ئەوەیە پەلە نەکاتن لە هەمان کاتیشدا بە خۆی ئیعتیماد بکاتە سەر خۆی بەپێی ئارەزووی خۆی نەوەکو یەکەکی دیکە زۆر ئاسایی یارمەتیدان پرس ڕاوێژ بەس تەنها بە ئارەزووی خۆ چونکە تەڵەبەمان هەیە هاتیە مەڵبەندی ڕاوێژکاریەکان دەرێ ئەمە ناتانم هیچ بڕیارێک بدەم ئەوە یعنی لە مستەقبەل لە ئایندە زەرەر بە خۆی دەگەنێ بۆ خۆی شەش ساڵی کە لە با بڵێن لە ئامادەیی بۆ شەش ساڵیش لە بنەڕەتی بە دەتوانێتن بەخۆی مەسیری خۆی بە دەتوانێتن ئایندی خۆی بە دەستی خۆی دیاری بکات. لێرەدا زۆر سوپاس ئەمن هیچم ناوە و دەستخۆشیتان لێ دەکەم بە هیوای سەرکەوتن و ئەو ساڵیش بەڕاستی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی و ڕاگەیاندنی وەزارەت دەورێکی زۆر زۆر باڵای بینی دەستتان خۆش بێ زۆر زۆر سوپاس. ئێمە زۆر سپاس دەکەین زۆر سپاس بۆ مامۆستا سەرسام خەلیل شوانی هیوادارین توانیبێتمان وەڵامی ئەو پرسیارانە بدەینەوە کە لای ئێوە تا ئێستا وەڵامەکەی دەست ناکەوت. بە هیوام بتوانم ڕێگەیەکی دروست بگرنە بەر بۆ پێشکەشکردن داواکاریەکانتان بۆ وەرگرتن لە زانکانی هەرێمی کوردستان تا دیدارێکی تر لەگەڵ یەکێک لە ئەندامانی لیژنەی باڵای وەرگرتن لە ڕۆژانی داهاتووە بەخۆتان نەسپێرین خواتان لەگەڵ.